سڵاوی خۆی گەورەتان لێبێ و ئەم کاتەتان باش بینەرانی ئازیز و خۆشەویستی پرۆگرامی پەیامی ڕۆژ با خۆشحاڵیەوە ئەمڕۆش لەگەڵ هاوکارم دانیار با کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێوە هاتوینەتەوە خزمەتتان بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆشمان جێگای سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. دەست خۆش شەیدا. سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان، خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی پەیامی ڕۆژ هاتینەوە خزمەتان. ئەمڕۆش کۆمەڵێک بڕگە و بابەت و زانیاریمان بۆ ئامادە کردوون. ئەمڕۆ بەرنامەکەمان لە سێ تەوەر پێکدێت، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە کێشە و گرفتەکانی قوتابیان دەکەین، بەو پێی کە لە هەموو ساڵێکدا لە سەرەتای دەستپێکردنی خوێندندا بەشێک لە قوتابیان و مامۆستایان چەندین کێشە و گرفتیان هەبێت دەبێت و لە ئێستادا یەکێک لەو کێشانە کە لە نێوان قوتابیاندا بوونی هەیە ئەوەیە کە لە نێو پۆلەکاندا قوتابیەکی زۆر هەیە ئەمەش کاریگەریەکی زۆری کردوتە سەر دەروونی قوتابیان و هەروەها تێگەشتن و زانست و زانیاریان و هەروەها ئەو مەفهومەی کە مامۆستایانیش دەیگەیەننەوە بە قوتابیەکان کاریگەری دروست کردووە لەو بارەیەوە میوانێکمان دەبێت گفتوگۆی لەسەر دەکەین وەروها لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە گۆڕانکارییەکانی کاتی شەو ڕۆژ دەکەین کە بەو پێی وردە وردە بەرەو وەرزی پاییز دەڕۆین و هەروەها ڕۆژەکان کورت دەبنەوە و شەو درێژ دەبێتەوە چۆن بتوانین سوود لە کاتەکانی شەو بگرین چۆن سوود لە شەو درێژی وەربگرین و هەروەها چۆن بەرنامە و پلانێکی تۆکمە دابنین هەم بۆ قوتابیان هەم ئەوەی کە دایک و باوکان چۆن سەرقاڵن بە قوتابیەکان یاخود منداڵەکانیان وەروەها لە تەوەری سێمی بەرنامەکەشماندا باس لە کێشە و گرفتەکانی زانکۆکان دەکەین و هەروەها خوێندکاران لە زانکۆکاندا لەم ساڵدا کێشە و گرفتەکانیان خۆی لە چی دەبینێتەوە. بەڵێ بەڕێزان لەگەڵ ئەمانەشدا کۆمەڵێک بڕگە و بابەتی دیکەمان دەبێت وەک هەمیشەش دەچینە لای بڕگەی کەشوهەوا فەرموون با پێکەوە بینەرین. بەڵێ بەڕێزان وەک سەرەتا ئاماژەمان پێکرد کە تەوەری یەکەمان تایبەتە بە ژینگەی ناو پۆلەکان و هەروەها کێشە و گرفتی قوتابخانەکان و خوێندکاران بەر لەوەی بچینە سەر تەوەری یەکەم و گفتوگۆی لەسەر بکەین هاوکارمان ڕامیار عوسمان لەم بارەیەوە ڕاپۆرتێکی بۆ ئامادە کردوین فەرموون با پێکەوە بینەری بین. زۆری ڕێژەی قوتابیان لە پۆلێکدا گرفتی گەورەی بۆ مامۆستایان و قوتابیان دروست کردووە، قوتابخانە هەیە لە سلێمانی لە یەک پۆلدا 50 قوتابی تێدایە، مامۆستایەک دەڵێت قوتابی هەیە بە دوو هەفتە جارێک مافی بەشداریکردنی دەبێت لە وانەکان، بەڵام لە قوتابخانە ناحکومییەکان تەنها پانزە قوتابی لە پۆلێکدان. ئەو جیاوازییە گەورەیە زەبرێکی کوشندەیە لە قوتابیان و پرۆسەی خوێندن، ئەگەر ئەو بابەتە حکومەت چارەسەری نەکات نەوەیەکی نەخوێندەوار بەڕێوەیە. زۆر زۆر گرفتی دروست کردووە یەعنی جاری وا هەیە تەلەبە بە هەفتەی جارێک یا دوو جار ئەتوانێ بەشداری بکا ئەوە هەمووی گرفتە یان جێگەی نییە دانیشێ بۆ تەندروستی تەبعەن زۆر لە یەکەوە نزیکن ئیتر پۆل تا پۆل کەوتووە بەڵام بە زۆری زۆر قەرەباڵغە. چەند قوتابی لە پۆلێکە؟ لە 32 33 بۆ سەرەوەیە هەنێک پۆلمان هەیە 42 43 شی تایە. خۆی ستاندار چەند بێ باشە؟ لە 25 زیاتر باش نییە. 25 کەمتر سوود دەبینێ مناڵەکە. کێشەکە چییە ئەوەنە قوتابییە هەمووی لە پۆلێکایە؟ زۆر فۆکەسمان لەسەرە لە هەموو شوێنێکی سلێمانیەوە مناڵمان بۆیەت خۆی لە ئەسڵا بێ لە وەزارەت و لە تەربیەوە ئێمە قەرارمان بۆ هاتووە کە ئەبێ بەس سنووری مەکتەبی خۆمان وەرگرین ئەگەر سنووری خۆمان وەرگرین 40 بۆ 50 تەلەبە سنووری خۆمانە ئێستا بەس پۆلی 189 تەلەبەمان وەرگرتووە تەوزیعی کە بەسەر چوار پۆلا چەنی بەرەکەوێ مناڵی پۆلی یەک چۆن سوودە بینێ لەوە دایک و باوکەکانیش ئەبێ بیر لەوە بکەنەوە مناڵەکەی بخاتە ژینگەیەکی تەندروستەوە بۆی فێر بێ. بە ناڕاستەوخۆ حکومەت هەنگاو دەنێت بۆ نەمانی قوتابخانە حکومییەکان، چەند ڕۆژێک بەر لە ئێستاش وەزیری پەروەردە ڕایگەیاند، قوتابخانە حکومییەکان بارگرانییە بەسەریانەوە، ئەوەش ئەوە دەگەیەنێت پلان هەیە بۆ لابردنی خوێندنی حکومی. ئێستا حکومەت کارێکی بەسەر پرۆسەی خوێندنی حکومیدا هێناوە کە دایک و باوک بە ناچاری منداڵەکانیان دەخەنە قوتابخانە ناحکومییەکان، ئەو بابەتەش بە تەواوی مامۆستایانی نیگەران کردووە و دەڵێن ئەو پلانە لە زیانی خێزانە هەژار و کەمدەرامەتەکاندا نییە. بە ڕاستیەکەی ئێستا ئێمە وەکو قوتابخانەی دیاربەکر ڕێژەیەکی زۆر لە قوتابیان لە هەموو ناوچەکانی سلەیمانیوانەیە هاتۆتە سەر ئەم قوتابخانەی ئێمە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەی کە بە سیستەمی ئینگلیزی ماوەتەوە ئەم سیستەمی ئینگلیزیەکەوا وای کردووە ڕێژەی پۆلەکانمان 50 تەلەبەی تێپەڕاندووە ئەجا ئەم نسبەی 50 تەلەبەیە لەگە سیستەمی ئینگلیزیە ناگونجێ ئەمە هۆکارێکە بۆی کە قەرەباڵخی زۆر لە پۆلەکان هەیە فەوزایەکە مامۆستایان تا ئەم دەقەیە کە ئێستا من قسەی تیا ئەکەم مامۆستایان ناتوان کۆنتترۆڵی ناو پۆلەکان کەن بەڕاستی پۆل لە چل تەلەبە 50 تەلەبە لە کۆنتترۆل دەرچووە. تا دێت قوتابخانە و زانکۆ تایبەتەکان لە هەرێمی کوردستان زیاتر دەبن، پرۆسەی پەروەدە و فێرکردن لەو ناوەندانە تەنها لەبەر ئەوەی بە پارەیە، بە کوالیتی باشتر و سەرکەوتووانەتر دەبیندرێت، لە بەرامبەردا قوتابخانە و زانکۆ حکومییەکان لەو ئاستەدا نابیندرێن. ئەو پلانەی بۆ پەروەردە دانراوە جیاوازییەکی گەورەی چینایەتی دروست دەکات، بۆ ئایندە ئەوەی پارەی هەبێت دەتوانێت بخوێنێت، ئەوەشی هەژار بێت لەو مافە بێبەش دەبێت. ڕامیار عوسمان تایبەت بە پەیامی ڕۆژ. سلێمانی. بەڵازان و خۆشەویستان ئەوە راپۆرتێک بوو لەسەر ژینگەی نێو پۆلەکان کە دەبینین زۆرێک لە قوتابیان ژمارەیەکی زۆر لە قوتابیان لە نێو پۆلەکاندا بوونی هەیە کە وەک لە چەند ڕۆژی ڕابردووشدا لە سۆشیال میدیا بینیمان نەوە قوتابی لە پۆلێکدا کۆبوونەتەوە ئەمەش بەشێک لە مامۆستایان باس لەوە دەکەن کە کاریگەری دەروونی دەبێت لەسەر قوتابیەکان بەو پێی کە بەشێکیان دانیشتون و بەشێکیان بە پێن وەروەها کاریگەریشی دەبێت لەسەر ئاستی تێگەشتنی و زانست و زانیاری قوتابیەکان و هەروەها کاریگەریشی دەبێت لەسەر مامۆستاکان کە بە جوانی لەوانە نەتوانن کۆنترۆڵی ناو پۆلەکە بکەن و ئەو زانست و زانیاری پێیانە بیگەیەنن. ئێمە گفتوگۆ دەکەین لەو بارەیە لەگەڵ مامۆستا شنە عەلی ئەندامی ئەنجومەنی مامۆستای ناڕازی. مامۆستا زۆر بەخێر بێی. زۆر سپاس زۆر بەخێر بێی. سپاس بۆ ئەم دەرفەتە. مامۆستا ئەگەر لەوە دەست پێ بکەین بۆ لە دەستپێکی هەموو ساڵێکدا ئەم کێشە و گرفتە دروست دەبێت دەبینین کە ساڵ لە دوای ساڵ قوتابی زیاد دەبێت و پلانی حکوومەت و کەرتی پەروەردەش نییە کە قوتابخانەکان زیاد بکە یاخود دروستی بکات ئەوەشی کە دروست دەکرێت لێرە لەوێ لەلایەن خێرخوازەوە دروست دەکرێن. بەڵێ دەستان خۆش بێت سوپاستان ئەکەم دووبارە کە لە شاشە جوانەکەی پەیامەوە دووبارە بتوان پەیامی خۆم بگەیەنمەوانێ سەرەتا ئەمەوێت پیرۆزبای ساڵی نوێی خوێندن لە سەرجەم فێرخوازان بکەم لە سەرجەم مامۆستایان و ستافی ئیدارە بکەم هیوادارم ئەمساڵ ساڵێکی پڕ لە خوێندن و پڕ لە چالاکی بێت بۆمان بە هەمان دۆخی ساڵی پارا تێنەپەڕین بەڕاستی پار دۆخێکی زۆر ناخۆش بە نیسبەت هەم مامۆستا هەم بە نیسبەت فێرخوازەکانمانەوە سەبارەت بۆ پرسیاری کە بەڕێزت کردی من هەمیشە وتومە حکومەت دائیمەن پلانێکی وای نییە بۆ ئەوەی بتوانێت کێشەکان چارەسەر بکا هەمیشە ئێمە ئەم کێشانە ئەگەینە سەرو خۆمان بەڵام کێشەکە ئەوەیە لە سەرو خۆمان و گوێمان لێ ناگیرێ یاخود پشتگوێ ئەخرێ داواکارەکانمان من ئەگە بێت وەکو ناوەندی خوێندن باس کەم و وەکو کەمی قوتابخانەکان باس کەم لە ناو شار و شارۆچکەکان ئەگە باسی کەین ئەمە گەڕێتەوە بۆ بێ پلانی حکومەت یاخود بێ پلانی دەسەڵات کە لەم دەڤەرانە بەڕێوەی ئەبەن ئەمەش بۆچی ئەگەڕێتەوە گەر بێت و ئەم لە لیژنەیەک پێک بهێنرێ ساڵانە. لە کۆمەڵی مامۆستای دڵسۆزی ناو ناوەندەکانی خوێندن بۆیە ئەڵێم مامۆستایانی ناو ناوەندەکانی خوێندن چونکە من مامۆستایەکەم ئێستا بەردەوامم لەسەر کارەکەی خۆم کاتە من ئەزانم کێشە و گرفتەکانی پرۆسەی خوێندن چیە لەم کاتەیا ئەمان دانیشن کۆمەڵێک کەس دائەنێن سەرپەرشتی لیژنەکانیان بۆ کا کە ئەسڵەن لە ناوەندەکانی خوێندنا نازان چی ئەگوزەرێت. لەوانەیە سەردانی قوتابخانەکانیش هەر نەکەن. نازان بڕوا کە لەوانەیە گەر ناوی ناونیشانی قوتابخانەیەکی پێ بڵێم ڕەنگە هەر نەزانی لە چ لە چ شارێکە نەک لە چ مەنتیقەیەکیشە لە چ گەڕەکێکیش بێت. کاتە ئەمان پێویستە بێن کۆمەڵێ مامۆستای دڵسۆزی ناو ناوەندەکانی خوێندن بێنن ڕاوێژیان پێ بکەن بڵێن گرفتەکانی ئەم قوتابخانەی تۆ چییە؟ ئایا چارەسەریش چییە؟ بێگومان من هەمیشە وتمە کاتێک کە من گرفتێ باس دەکەم پێویستە چارەسەرم هەبێ. نابێت تەنها من گرفتەکان بوروژێنم و بڵێم ئەم کێشەیەم هەیە و من فێرخوازم زۆر زۆرە و من پۆلم کەمە، کاتە چارەسەرەکەی بۆ ئەوە چییە؟ ساڵانە ئەگەر لیژنە پێک بهێنرێت ئەم لیژنانە بەدواداچوونی بۆ بکرێت بزانێ ئەو گەڕەکە یاخود ئەو شوێنەی کە ئەو فێر ئەو قوتابخانەی تیا ئایا چەند دانە گەڕەکی لەسەرە ئەو قوتابخانەیە ئایا فێرخوازی چەند دانە گەڕەکی لەسەرە کاتە خۆ ئێمە گرفتە جاری وایە قوتابخانەی گەکەنەوانێ لە گەڕەکێکەوە تایبەتی ئەم گەڕەکە تازەنشینانە چونکە زیاد خەڵک ئەم تازەنشینانە ئەم ستیانە خەڵک ڕووەکاتە ئەو شوێنانە بەڵام سەیرکە هیچ وەسائیلێکی بۆ دابین نەکراوە تەنانەت ڕەوزەیەکی بۆ دابین نەکراوە، قوتابخانەیەکی بۆ دابین نەکراوە، دایەنگەیەکی بۆ دابین نەکراوە، کاتە ئەمە گرفتە، مەجبور ئەم شوێنە تازانە ڕوو ئەکەنە شوێنە قوتابخانەکان کە لە پێشترا هەبووە، کاتە زەختێکی زیاتر دروست دەبێت لەسەر قوتابخانە کۆنەکان. قوتابخانەکانیش کێشەیەکیان هەیە، بۆ نموونە لەوانەیە خوێندکارێک ماڵی زۆر نزیکی قوتابخانەیەک بێت، بەڵام ئەڕوا دەڵێ شوێنە نەماوە، ناچارە بێ بڕوا بۆ قوتابخانەیەکی دوورتر لە ماڵی خۆی. ئەبێ تەئیدی ئەنجومەن بێنێ ئەو کەسە، ئەبێ تەئکید کاتەوە کە لەو گەڕەکە نیشتەجێیە کە ڕەنگە بە هەمووی چەند سەد مەترێ لە مەکتەبەکەوە دوور بێت. ئەمە ئەو گرفتانەن کە وای لێکردووە کە زەختێکی زۆر کەوتووەتە سەر قوتابخانەکان. ئەگەر حکومەت پلانێکی تۆکمەی هەبێ بۆ نموونە بگەڕێ بزانێ چ مەنتیقێک تازە دروست کراوە یان کاتێک کە یەکێک هەڵەستێ کە ستییەک دروست دەکا یاخود شارێک دروست دەکات و کۆمەڵە مەساریفی تێ ئەچێ پێویستە بیر لەوەش کاتەوە بڵێ قوتابخانەشیان بۆ بیکا دابین بە کا. مەرج. تەنها بیر لەوە نەکاتەوە بڵێ یاڵە بە ئارەزووی خۆت تۆ بینا هەڵبچنە و هەر شوقەیە لە سەرێک هەڵیەچنە بەبێ ئەوی بزانێ هیچ وەسائیلێکی بۆ دابین کردووە ئەمە زەختێکی زۆر زۆرە هەم بۆ حکومەت هەم بۆ هاوڵاتی بەڕاستی ئەمان تەنها بیر لەوە کەن ئەو داهاتی کە دەستیان ئەکەوێت بەڵام قەت بیر لەوە ناکەن و ئایا ئەم داهاتە لە پێناوی خزمەتگوزاری هاوڵاتیانە بەکار بێنن خۆی گرفتەکە ئەوەیە ناوەندەکانی خوێندنیش بەڕاستی گرفتمان زۆر زۆرە من وەکو مامۆستایەک کە بەردەوامم لە پرۆسەی خوێندن بەڕاستی من ئەزانم کێشەکان زۆر باشە چییە. کەواتە ئایا ئەمساڵ ئەزانین کە چەند ڕۆژێکە قوتابخانە بەڵێ. کراوەتەوە بە شێوەیەکی گشتی ژینگەی ناو پۆلەکانی ئەمساڵ گونجاوە بۆ خوێندکاران؟ بە هیچ جۆرێک گونجاو نیە بۆ خوێندن من ساڵانی ڕابردوومە ساڵانی ڕابردووش گونجاو نیە نەخوازا ئێستا لەگەڵ ئەم ڤایرۆسە کە شان بە شانی ئەبێ بڕۆین کەواتە ئەبێ ئەمساڵ زۆر جیاوازتر بێ لە ساڵانی ڕابردوو. ئەبێت چی بکرێ ئەمساڵ کە پێویستە بتوانێت قەرەبووی ئەو چەند ساڵەی پێشووش بکرێتەوە کە بەهۆی بێگومان. کۆرۆناوە خوێندن پەکی کەوت؟ بێگومان ئێستا ئێمە کە دەستمان کردووە بە پرۆسەی خوێندن دانیشتوون من من حەزمە کرد بە شێوەیەکی کە پرۆسەی خوێندن دەستی پێ کراتەوە بەرنامەیەکی تۆکمە بیانتە مامۆستایان خۆتان بەرنامەیەکی تۆکمە دابنێن بۆی فێرخوازەکانتان بەرەو پێش بەرن نەک ئەو دانیشە من ئیجبار کە ئەبێ ئەم وانانە بڵێن و کە لە پارا نەخوێنراوە من چۆن قەناعەت بە تەلەبەیەکی پۆلی ئێستا پۆلی هەشتم لە لایە کە پار لە پۆلی حەوتا خۆم وانەم پێوتون چۆن قەناعەتی پێ بکەم بڵێم پۆلی حەوتت پێ ئەڵێمەوە ئەم پۆلی حەوتە نە تۆ تاقیکردنەوەی تیا ئەکەی نە تۆ لێپرسینەوەی تیا ئەکرێت ئەی کەواتە پۆلی تەلەبە هەشتی چۆن چی؟ ئەی پۆلی هەشت چ کاتێک بخوێنێ ئەڵێ تەقریبەن سێ هەفتە مەشغوڵ تەکەن بۆ بابەتانی پۆلی حەوتانێ من هەمیشە ترسی ئەوم هەیە ئەڵێ ترس ئەترسم ئەم دەوام کردنەوە یاخود ئەم سەرەتای خوێندنە تەنها دەستپێکێک بێ بۆ هەڵبژاردنەکان بەڕاستی ئەمە گرفتێکی زۆرە هەم لای فێرخواز دروست بووە هەم لای مامۆستایان دروست بووە. زۆر باشە مامۆستا یەکێکی دیکە لەو کێشانەی کە ئێستا بوونی هەیە بۆ نمونە قوتابخانەیەک ناوبانگی ڕۆشتوو کە قوتابخانەیەکی چالاکە و ئاستی زانست و زانیاریەکەی جیاوازترە لە هەموو شوێنێکەوە و لە ڕێگەی واستەوە هەموو هەوڵێک دەدرێت کە زۆرێک لە قوتابیەکان لەوێ وەربگیرێت واتە دایک و باوکان حەز دەکەن لەو قوتابخانەیە بێت ئەمەش گرفت دروست ناکات بۆی کە زۆری ژمارەی قوتابیەکان لەو قوتابخانەدا بوونی هەبێت؟ بەڵێ هەنێ خوێندنگەمان هەیە ناو ناوبانگێکی ڕۆشتووە بۆ نمونە ڕەنگە بە بۆنەی کەمی ژمارەی خوێندکارەکانیەوە بێ پێشتر ناوێکی ڕۆشتووە ڕەنگە ئێستا هەر هەمان خوێندنگە هەیە بە بۆنەی زۆری ژمارەی خوێندکارەکان و ئەو ناوبانگەی نەماوە بەڵام هەر دایک و باوک تەماحێکی هەیە ئەڵێ ئەو مەکتەبە مەکتەبێکی باشە و مەکتەبە ئەبێ دایمەن دایک و باوک بە دوای شوێنێکا بگەڕێ کە مناڵەکەی تیای مورتاح بێت بۆ نمونە من لە مەنتیقێک دانیشتم مناڵەکەم سەعاتێک ڕێک نەکا بۆی بگاتە ئەو قوتابخانەیە لەبەر خاتری ئەو قوتابخانەی کە ناوەکەی ناو و ناوبانگەکەی باشە دوای دەرئەنجامەکەی لە فێرخوازەکەی خۆمان ڕەنگە من لە ڕووی نەفسیەوە مورتاح بم بڵێم ئەو خوێندنگەیە ناو و ناوبانگێکی هەیە بەڵام سەیرکەم سبەینێ زەرەرە لە فێرخوازەکەی خۆم لە مناڵەکەی خۆم چونکە هەموو ڕۆژێ من مناڵەکەم لە کوێ پێنج دەقە ڕێگە ببڕێ بۆی بگاتە مەکتەبەکەی خۆی لە کوێ سەعاتی ڕێگە ببڕێ بگاتە ئەو مەکتەبەی کە خۆی ئەیەوێت کە من ئەمەوێ نەک خۆی ئەیەوێت کاتێ پێویستە دایک و باوکان دایمەن وەسائیلە دابین کەن بۆی مناڵەکان بە ئاسانترین شێوە بگاتە مەکتەبەکەی خۆی چونکە مامۆستا هەر مامۆستایە بەڕاستی. ئەوەی کە کەوتۆتە سەر شانی دایک و باوکان ئەوەیە کە ڕۆژانە ئاگاداری مناڵەکانیان بن نەک بە دوای ئەوە بگەڕێن مەکتەبی باش بۆ مناڵەکانیان بەڵام بدۆزنەوە. ئێستا وەک لە ڕاپۆرتەکەشا بینیمان ئاماژە بەوە کرا کە لە پۆلێکا ئەبینی 90 خوێندکاری تێدا بێت ئایا ئەم خوێندکارە ئەم مناڵەی من چۆن فێرە بێ ناچارە بم بیبەمە خوێندنگەیەکی تایبەت کە لە چەند خوێندکارێک پێک دێت بۆی مناڵەکەم باش عیلم و زانیاری بەڵێ مەبەستی من قسەکەم لەسەر حکومەت یعنی قوتابخانە حکومیەکان بوو نەک ئەهلیەکان مەبەستەکەی من لەوەیە بوو ئێستا هەنێ قوتابخانەمان هەر حکومین بەڵام قوتابخانەی حکومیمان هەیە کە باش بێت. بەڵێ هەمانە بەڵام زۆربەی قوتابخانەکان باشن بەڵام هەنێ قوتابخانەمان هەیە پێشتر بە بۆنەی ئەوەی کە ڕێژەی کەمی خوێندکار تێدا بووە سەرەتای دروستبوونی بووە وەکو خوێندنگا کۆنەکانە بۆ نمونە کە خوێندنگامان هەیە 40 ساڵ 50 ساڵە خوێندنگەی هەیە لە ڕووی quality قوتابخانەکان لە ڕووی پۆلەکانەوە بتەوێت نەتەوێت قوتابخانە تازەکان لە ڕووی quality ەوە لەوان باشترن بەڵام وەکو ستافی مامۆستا وەکو ستافی بەڕێوەبردن ڕەنگە کۆنەکان هەر ئەزمونیان باشتر بێ لەمان یانی شێوازی بەڕێوەبردنیان باشترە یان مامۆستاکان هەیە ڕەنگە مامۆستا هەبێ ئێستا 25 ساڵ خزمەتی هەیە ئەو لە من باشترە وەک لەوەی من 15 ساڵ خزمەت یان 16 ساڵ خزمەتم هەیە ڕەنگە ئەزمموی من باشتر بێ لە مامۆستایە کە 5 ساڵ خزمەتی هەیە کاتە پەیوەندی هەیە بە چالاکی مامۆستاکە و بە خۆ نوێکردنەوەی مامۆستاکانیشەوە بەڕاستی کەواتە پەیوەندی نییە بەوەی کە ناو ناوبانگی مەکتەبێ باش بێ شەر نییە فێرخوازەکانی دەرئەنجامەکەی باش بێت کەواتە ئەو ژینگەی کە بۆ تەلەبەکەی ئەخوڵقێنی پێویستە من نابێ مناڵەکەم بنێرمە مەکتەبێک کە 50 فێرخواز تا بڵێم دە کوڕە بۆی منیش چی لە مەسەلە گەر بێتە پەنجایەک با بە ئەنجامی هەر هەموویان باش دەرناچێت. ڕاستە مامۆستا ئەو ئێوە کە دەستتان وتۆتەوە ئەو ژمارە زۆرەی کە لە نێو پۆلەکاندا هەیە پێت وانییە کاریگەری دەروونیشی لەسەر قوتابیەکان دەبێت بۆ نمونە لەوانەیە قوتابیەک تا کۆتایی دەرس بیری لای ئەوە بێ کە ئەم بۆ بە پێوەیە لە هەندێک شوێنە لە راپۆرتەکەشا بینیمان بە پێوەن قوتابیەکەی تەنیشتی دانیشتووە ئەمە هەست بە کەمی ناکا یاخود دەروونی نامورتاح نابێت ئەم قوتابیە؟ بێگومان هەر بتوێ نەتوێ تەنانەت تەنان بۆ مامۆستا زۆر زۆر نائارامترە تۆ هەر بێتە بەرچاوی خۆت وەکو میوانێک وایە کاتێک کە میوانێک دێتە ماڵەکەتانی میوانەکە بە پێوە بێ هەر لە خۆتەوە تۆ شپرزا بی نازانی خزمەتی کەی نازانی لای دانیشی نازانی بە پێوە بۆستی لەگەڵە نازانی چۆن یعنی شان بەشانی ئەو ئەو کارە بکەی لە ناو ناوەندەکانی خوێندنا سەدقات چڕ ئەبێتەوە ئەم گرفتانە کاتێک کە من ئەچمە پۆلۆ سێکەم ئەو ڕێژە زۆری تەلەبەی تیا بەڕاستی لە خۆمەوە نائارامە بم چونکە هەتاکو بە هەر تەبیعەتی فێرخواز وایە دایمەن حەزەکات تەنیشتەکەی خۆی مەشغوڵ کات پێش خۆی دوای خۆی یانی هەر جموجۆڵی دروستە بێ لە ناو پۆلا ئەوە نییە بڵێم وەکو مەعسکەرەکان کە لەگەڵ مامۆستا چووە ژوورەوانێ تاو پۆلەکە بێتە کشوماتە بێ بەڕاستیەوە دروست نابێ بۆ هیچ مامۆستایەک لە ئەسنای دەری شەرحکردنا ڕەنگە تەلەبە فێرخواز گوێ لێ بگرە بەڵام کە تۆ لەگەڵ چوویتە ژوورەوە ئەو جۆ بۆ ناخوڵقێ کاتە هەم کاتەکەی تۆ بە هەم نازانین چۆن دەرونی فێرخوازەکە ئارام بکەیتەوە بۆی گوێ لە تۆ بگرێ. ئەزموونی هەبێت و چەند باشیش بێ لەوانەیە نەتوانێت بە شێوەیەکی باش بڕوا کە تەنانەت گەورەترین گرفتی تەلەبەیەم کە فێرخوازەکان بەشداری پێکەی بۆ چالاکی ڕۆژانە مامۆستاکەی سەری منیەت ناقی ناگرم چونکە من تومە وتمە کوڕی من ئێوە سی فێرخواز لە ناو پۆلێکان ماوەی وانەیەک چەندێکە کاتەکەی چل خولەکە ئەو چل خولەکە مامۆستا بەشی خۆی وانەکە شەرحەکات بۆ نمونە واجبیان ناتێ ڕەنگە من نەتوانم لە ڕۆژێکا سی دانە ئەو پەڕی بتوانم شەش فێرخواز بەشداری پێ بکەم. ئێستا لە قوتابخانەکەی لە پۆلێکا چەند خوێندکاری ئێستا تقریبا پۆلمان هەیە 27 پۆلمان هەیە 32 چونکە ئێمە لە پۆلی حەوت تا نۆ بەپێی ستاندارد بێ ئەبێ بەپێی ستاندارد بێ ئەبێ 15 بۆ 20 فێرخواز لەناو پۆلێکا بێت لەبەر ئەوەی ئەو چالاکیانەی کە بەپێی ئەو سیستەمەی ئێمە لەسەری ئەوڕۆین خۆ بەپێی ئەو سیستەمەی کە دانراوە سیستەمی سویدیە لە وڵاتی ئێمە سیستمی سویدی شێوازی گروپاتە شێوازی گروپات چۆنە ئەبێ ئەو فێرخوازانە لەسەر مێزێک کۆ ببنەوانێ پێنج فێرخواز و لەسەر مێزێک دەفەرموو من دان 32 دانە تەلەبە لەسەر چی ڕێکخەم هەر پۆلەکەم بۆ ناکرێ بە شێوازی گروپات بۆم ناکرێ بە شێوازی ئەو گروپەی کە من ئەمەوێ دروستی کەم بەپێی ئەو سیستەمەی کە لەسەری ئەڕۆم کاتێک کە من ئەو گروپە دروست دەکەم پێنج فێرخوازو لەسەر مێزێک دانێم بۆ نمونە گە پانزە فێرخواز لە پۆلێکا بێ بێتە سێ گروپ ئەو سێ گروپە مامۆستا لە ناوەڕاست هەڵسێ فریای هەر سێ گروپەکە کەوێ بۆ نمونە چالاکیەک گەیم بەم گروپە ئەڵێم ئەم چالاکیە بێ ئێوە بۆم شیکار کەن بەپێی سیستەمەکەی کە من لەسەری ڕۆمە بێ وا بکەم بەڕاستی من بەشی خۆی تەتبیقێکم بەس بەڕاستی فەوزا دروستە بێ لە پۆلا من خۆم جێبەجێشم کردووە بەس بە جدی فەوزایەک دروستە بێ لە پۆلا ئیتر سەر لە مامۆستاش و لە بڕواکە خوێندکاریش من تێکەت. خۆم جارێ بە زۆر کۆنترۆڵی خۆمم پێ ئەکرێ نەک هی فێرخوازەکەشم. ئەمە ئەمە لە لە سی قوتابیە جا بگات بە لە نەوە. سی قوتابی ئەبێتە شەش گروپ شەش دانە گروپ تەبعەن ئێمە مێزمان نیە لە ناو ناوەندەکانی خوێندنا چونکە ئێمە هەر شێوازی مێز و کورسیە بڵێین یاخود ڕەحلەیە لە ڕەحلەکانی کۆنە. مەجبور ئەبێ بڵێم تەلەبەکان ئادەی چوارتان ڕوو بکەنە یەکتری چوارتان ڕوو بکەنە یەکتری ئەو چوارە پێکەوە بیکەن چالاکیە گەیم بەمان ئەڵێم چالاکیە گەم جا ئەڵێم بزانم کام لە گروپەکان زووتر شیکاریەکا یەکێک لەو گروپە ئەبێتە نوێنەر و هەڵەسێ لەسەر بۆردەکە بۆم شیکارەکا کاتە سیستەمی سویدی بۆ ئەوەیە کە گروپەکان چالاکیان هەبێ بۆ نمونە لەو گروپە کە ئەمڕۆ یەکێکیان هەستا بەیانی ئەوەی تریان بەشدار پێت بێ وایە ئەم تێیدا سیستەمە جێبەجێ کرابێت؟ ناڵێم جێبەجێ ناکرێ بەڕاستی ڕەنگە لە قوتابخانە ئەهلیەکانا جێبەجێ بکرێ. چونکە ڕێژەی خوێندکار تێیدا کەمە. بەڵام من تەنانەت وەسائیلەکەم نییە بۆی زۆر باشە فێرخوازەکەمی کەواتە با پێ بینە سەر چالاک کەم. مەوادی ناو قوتابخانەکان بەڵێ. هەر لە ڕەحلە و لە کورسی و لە دەرگا و لە پەنجەرەوە بیگرین لەوانەشە هەر کێشەی هەیە ئەم قوتابخانانە بە عام هەر کورد چونکە پێشتریش درگاکانمان ئاماژەم داناخرێت لەمە شتێکم یەکەم بۆ باس گرفت. کردی کە لە چەند ڕۆ چەند ڕۆژی ڕابردوودا بەهۆی نەبوونی کەتیبە بۆ پەنجەرەکان خوێندکارێک لە قاتی بەڵێ دووەوە کەوتۆتە بەڵێ خوارەوە ئەوە ئەمەش گرفتێکی بەڕاستی زۆر کێشەیەکی گەورەیە. گەورەیە. چونکە بەڕاستی فێرخواز ها کۆمەڵێ وزەیەکی زۆری تێدایە لەو تەمەنەیا. تایبەت سەرەتایی. هەر زۆر زۆر تەنانەت هەتا پۆلی نۆش بەڕاستی چونکە من ئەو قۆناغانەم بینی و ئەزانم چۆنە وزەیەکی زیاد لە حەدی هەیە ئەو وزەیە نازانێت چۆن سەرف کا جاری وا من چوومەتە پۆل سێکم لەسەر ڕەحلەکەی بە پێوە وەستاوە ئیتر ئەو نازانم ئەو وزەی بەوە سەرفەکات ئەچێ قەراغی پەنجەرەکە ئەچێتە قەراغی ئەو محاجرانەی کە لەناو مەکتەبەکانان بەڕاستی خۆی ئەو محاجرەش هەر گرفتە لەناو مەکتەبەکانە مەکتەبێکی سێقاتمان هەیە ناوەڕاستکەی محاجرەیەکی تەنکی بچووکی بۆ کراوە بە دیزانێکی کەشخە با بە کەشخێتی ناوێ مەکتەبەکان مەکتەبە بێت تۆکمە بێ مەکتەب پێویست ناکا پەنجەرەی هەبێت و بەو شێوە پێویستە پەنجەرەی بێ بەڵام پێویستە کەتیبەی هەبێ بیلۆکەن و ئەو مناڵە خوا نەخواستە تووشی کارەساتە نەبێ پار فێرخوازێک هەر بە خۆی بە مەبەست خۆی لە بینایەکەوە هەڵایە خوارەوانێ لە ئامادەیش بوو بە شەرتێک ئێوە گرفتی هەم بۆ ئیدە ستافی ئیدارەکە دروست کرد هەم گرفتی بۆ ماڵەوە دروست کرد لەبەر خاتری کە لە پۆلی دوانزە داخڵ نەکرابوو لە قاتێکەوە خۆی هەڵایە خوارەوانێ لە قاتی سێوە ئەمە گرفتە ئەگەر بێت و مەکتەبەکان تۆکمە بن ئەو گرفتانە ئەی دروست ڕەحلە و نابێت بەڕاستی کورسیەکانیان چۆنن؟ بۆ هەر چەند خوێندکارە بێ وێرانن هەر وەکو زوو قەدیم هەردوو خوێندکار و لەسەر ڕەحلەیەکە بڕوا بوو. بکە سەدقاتی یانی من دایم ئەڵێم بەس نهینەکانی ئەوسا تۆکمە بوون یانیش یەک سێ دانە ساڵ من لە متەوەستە لەسەر ئەو کورسیە دانیشت لەسەر ئەو ڕەحلەی دانیشتم ئەو ڕەحلەیە هیچی لێ ناهاو ئێستە کورسیان دروست کردووە قەناعەت کرد کاتێک کە زام تەلەبێک بە پشتا ئەکەوێ چونکە قەراخی لاسکەکانی کە لێ بوو تەلەبەکە هاوسەنگی خۆی لەدەستا کورسیە هەر برغوی پێوە نەما نازانم بە چۆن چۆنی دروستەکەن ئەم لە چ مادێ دروستەکەن یانی مەعقول نییە دوو ساڵ بێ کورسی و مێز دروست کرابێ یانی مێزەکان وای لێکە نەشکێتەوانێ تەختەکە ئەشکێتەوە ئەڵێی نازانم پلاستیکە باغێ ئەمە چییە مادەی کە لێی دروست کراوە دوای ئەوە درگاکانمان بڕوا کە هەر هیچیە نازانم نە کێلونی پێوەیە نە ئەتوانێ گە قەرەباڵخی لە دەرەوە دروست بێ من لەم دیو درگاکە داخەم یانی هەمووی گرفتە ئەمانە خۆی لە خۆیا زۆر جاریش تەنانەت خوێندکار لە پانکەی دەرەوەیە تیایە کاتێک کە مامۆستا ئەبینێ هەمووی ئەچێتە ژوورە جا وەرە لە پۆلێکا 90 خوێندکاری تیا بێ بێ بە چ بە شێوازێ بڕۆنە جدی هەر ژوورە زۆر ناخۆشانی ناوەندەکانی خوێندن من ئەڵێم کە سەرەتای مەکتەب ئەڵێی نازانم زۆر وەزعێکی ناخۆشە یانی زروفێکە یە بەسەرتا هەتا وەکو دوو سێ هەفتە ئێوە تا تۆیتە خۆ کارە تایم تا دوو سێ تەلەبە هەفتە بێ دواجار کێشەکان هەتا چارەسەر تەلەبە بکرێن. یەتە تایم بۆت لەناو پۆلا بۆت دێتە تایم مەبەستم ئەوەیە هەتا تەلەبەکە ڕائەهێنی لەسەر جێی فێر ناو پۆل دانیشێت ئەمە فێر ببێ ئەمە ئەمە شوێنی خۆتە چونکە ئێمە یەکەم پلانی پەروەردە ئەوەیە تەنها ئەڵێ فێریان بکەن فێریان بکەن. پەروەردەکەی لابردووە بەداخەوە خۆی ئەڵێ پەروەردە و فێرکردن من ئەوە نزیکی هەفتەیەکە بێ دەوامەکەین بڕوا کە بەس خەریکی پەروەردەکردنی فێرخوازم چونکە ئامانجم ئەوەیە تەلەبەکەم فێر بکەم پەروەردەی بکەم پێش ئەوەی فێری بکەم پێویستە من فێری نظامی ناو پۆلی کەم پێی بڵێم ئامانجی تۆ چییە کە کاتێک لە خەو هەڵەسی بانیتە سەر ئەو کورسی مێزە بۆ من دائەنیشی کەواتە پێویستە ئەو کەسە ئامانجێکی هەبێ بۆی بە گڕوتینێکی جیاوازەوە بێتە ناو ناوەندەکانی خوێندن خۆی ئەوە گرنگە من ئێستا کاتێک هاتووم بۆ ئەم بەرنامەیە بێ ئامانجێکم هەبێ ڕاست ئامانجێکم نەبێ پەیامێکم نەبێ بیگەیەنم کاتە نەهاتنەکەم باشتر بوو کاتە بێ مامۆستایان ئەبێ ڕۆڵیان لەوەیا بێ کە ئێمە ئەو ئەو فێرخوازانە پەروەردە بکەین پێشەوەی فێری بکەم فێرە بێت من بم مامۆستای کە بێ هەر فێرە بێ بەڵام گرنگەوەی کێ بتوانێت پەروەردەی بکە چۆن بگەڕێتە ماڵەوانێ چۆن بزانێ ئەو دایکە یان ئەو باوکە چ ڕەنجێکی لەگەڵا ئەیا خۆی ئەوە گرنگە بە خۆشحاڵیەوە تا ڕادەیەک توانیومانە مامۆستایان بە بەڕاستی توانیومانە ئەو ئەرکە جێبەجێ بکەین بە مەرجێ دایک و باوک هاوکارمان بێت چونکە ئێمە تەنها گرفتەکانمانەوە ناوەندەکانی خوێندنا نییە کاتێک کە من مناڵەکەم یەتەوە لە ناو لە قوتابخانە پێویستە من لێپرسینەوەی لەگەڵ بکەم ئەمڕۆ چیت خوێند و ئەمڕۆ چی فێر بووی ئنجا واجبەکەی پێ جێبەجێ بکەم نەک هەر بێت و جانتاکەی هەڵگرێت هی ئەمڕۆ هیچمان نەخوێند دومە فێرخواز مەڵێن کە ڕۆشنەوە بڵێن ئەمڕۆ هیچمان نەخوێند تۆ مادام هاتووی لەسەر ئەو کورسیە بۆ من دانیشتووی تۆ ئەمڕۆ وانەیەک فێر بووی تۆ ئەمڕۆ پەروەردەیەک فێر بووی تۆ مادام ڕۆژانی کە سەعات دوانزە و یەک هەڵەستای لە خەو ئەمڕۆ سەعات حەوت هەستای لە خەو کاتە ئەمە خۆی وانەیەکە فێر بووی لە ژیانتا تۆ شەو لە کاتێکی زووتر ئاخێتەوە کاتە ئەمە خۆی وانەیەکی کێ لە ژیانتا فێرەبی کاتە با تەنها ئامانج بانەوە دەبێ ئەمڕۆ چیت خوێند ڕاهێنانە لەسەرە دەی باشتر سەعیدەوە نە نە ئەوانە ئەمڕۆ چی مامۆستا چ قسەیەکی بۆ کردی ئەمڕۆ چۆن پەروەردە کرای لە مەکتەبا چونکە خۆی بەڕاستی گرفتاوە لە مەکتەبا ئەگەر من پەر نەوەیەکی تەندروست پەروەردە بکەم ئەو نەوەیە کاریگەری بێ لەسەر کۆمەڵگا. ڕاستە مامۆستا ئێوە کە پێشتیش ئاماژەت پێکرد وتت لە ڕێگەی لیژنەیەکەوە گرنگە کە لایەنە پەیوەندیدارەکان و کەرتی پەروەردە تێبگەیەنرێت کە ئەمە کێشە و گرفتەکانە لە ڕابردوودا یان لە ئەمساڵ ئێوە هیچ بەیاننامە یاخود هیچ داواکاریەکتان پێشکەش بە لایەنی پەروەردەیی کردووە کە چارەسەری کێشە و گرفتەکانتان بکەن و یاخود ئەگەر پێشکەشیەکەن ئەوان. بۆ کەمتەرخەمن یانی بیانویان چیە کە جێبەجێی ناکەن؟ وەکو مامۆستایانی ناڕازی هەمیشە ئێمە بە دەردی ئەڵێ بە بە بچوکترین کەموکوڕی ئێمە گەیاندوومانەتە سەرو خۆمان بەڵام بەداخەوە ئێمە تۆزێ وەچێکی خۆ هەنێ شت هەیە لەوانەیە پەیوەندی بە ئابووریەوە نەبێ گەر بڵێن ئابووری نەخێر زۆر ڕاستە تەنانەت هەر با باسی بە دەردی لایەنی ئابووریەکە نەکەین باسی لایەنی خوێندنەکە بکەین کە ئێستا تێیداین کە هاتوون پێت ئەڵێن کە تۆ ئەمساڵ با پۆلی ساڵی پێشتر بخوێنەوە هەموو مامۆستایان بەجای تۆن ئەم ئەم کێشەیە با بگیان ئەم کێشەیە وا چارەسەر ناکرێت ئەم کێشەیە ساڵێک بە پ ڕۆژ تاویز ناکرێتەوانێ تۆ بتەوێ من قەرەبووی ساڵی پار بکەمەوە بە پ ڕۆژ بۆت بابە بۆت تاویز ناکەمەوانێ ئەمە خۆ مەشغوڵکردنێکە بەڵام لە ئەمە کاتێکا خۆ لە ڕووی ببورە ئابووریی مامۆستا تێ ناچێت خوێندکار بۆ نمونە پۆلی حەوتە بەڵێ. مامۆستا پێت ئەڵێ ئەڵێ ئەبێ دەرسی پارەکەی بۆ شەرح ئایا ئەم خوێندکارە تاقیکردنەوەی نەکردووە لە وانەی یەکەم ساڵی پێشووە قسەی ئەڵێ دەرنەچووە؟ بیزەبت من ئەڵێم مادام ئەو فێرخوازە ئەو قۆناغەی بڕیوە کەواتە ئەو بابەتی کە تۆ پێت وتووە تۆ لە تۆ تێگەیشتووە گەیاندووتە پێی گەیشتووە ئیتر بۆ نمونە هەیە شەستی هێناوە کەواتە 60% لە تۆ تێگەیشتووە هەیە حەفتای هێناوە کەواتە 70% لە تۆ تێگەیشتووە کەواتە تۆ بناغەیەکی هەیە ئەو فێرخوازە لەگەڵ تۆیا ئەزانی چۆن بابەتەکەی بۆ شەرح بکەین چونکە مامۆستا بە پێی مستەوای تەلەبە دەرە شەرحەکەین بۆ نمونە من هەر وەکو خۆم بابەتەکەی خۆم بیرکارییە تەلەبە کە دائیمەن کە باسی بیرکاریەکە ئەڵێ گرفتم لەگەڵ بیرکاریە هەیە کەواتە کێشەکە ئەوەیە کە چۆن بتوانم ئەو فێرخوازە وا لەکەم کە لەگەڵ وانەی بیرکاریان ڕابێتەوانێ یەکەم شتی فێرخواز هاتۆتە پۆل مامۆستانین بە پاک و پاری خوێنین ئێ مامۆستا خۆ ئیمتحانی تیا ناکەین بۆ بخوێنین هەر یەکسەر فێرخواز لای خۆی ئەوەی دروست کردووە هەر تاقەتیشی نییە گوێ بگرێتەوە ئەڵێ خۆ من بێگومان تاقیکردنەوەی تاقەتی نییە تیا ئەنجام مەجبوور نادەم. چیم لێ کردووە وانەی پۆلی هەشتەکە ئەڵێم ئەمە بابەتی پۆلی هەشتە ئەمە ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە پۆلی حەوتەوانێ وام لێ کرد ئەمە لە پۆلی هەشتا بەم شێوەیە ئەخوێنرێ وا بەو شێوەیە بۆ تێنمەوە لەبەرئەوە هاتە لە بەکە وا لێ بکەم بزانێ کە ئەم بابەتە تەواو لەوانەشە واجبە بەشێکیان لەسەری. خەمی وایان بێ کە هەر لە پۆلی بوون هەر حەوتە نەچوونەتە هەشتەوە بڕوا کاتێ کە یەکەم تاقیکردنەوە من بە جانم بە جەدۆلی زەڕب دەست پێکەم لەبەروی ئەساسی بیرکاران چۆن ئەساسی خانوویەک بناغەکەیەتی بەڵێ. ئەساسی وانەی بیرکاری جەدۆلی زەڕبە یەکسەر پێم وتن جەدۆلی زەڕبم بۆ لەبەر کەن لەوەنە بۆ ئەوەنە تاقیکردنەوەتان تیاکەم مامۆستا تاقیکردنەوەمان تیا وتم ئا لەبەر ئەوی بزانم مستەواتان چۆنە لەبەرئەوەی بزانم ها کە تۆ لە ئێستاوە هەوڵەگەی بۆ وانەکەی من کە بزانم مستەوای تۆ چۆنە کەواتە ئەمە وای لە فێرخوازەکەم کەم کە ڕایکێشمە بەلای بابەتەکەی خۆما هەم مستەوای فێرخوازەکەی خۆم بزانم بەڕاستی ئەساسێکی بەمێ. زۆر باش کەواتە مامۆستا شنۆ ئێوە پێتان وایە کە ئەمساڵ ئەم کێشانە هەمووی چارەسەر بکرێ و خوێندکارانیش لە خوێندن بەردەوام بن واتە خوێندنی ئەمساڵ بەردەوام زەمانە بێ؟ بابەمێ دڵنیام ئەمساڵ چارەسەر ناکرێ ئەمە هیچ کێشەکانیش زیاترە بێ بۆ کێشە زیاترە بێ کێشەکان زیاترە بەرەی بۆ نمونە ئێستا من کێشەیەکی بەسیتم هەبێت بۆم چارەسەر نەگرێت کێشە بە دوای کێشەیەت کێشەکان کە کەڵەکە بوو لەسەر دەڵێ دوای تۆزە لەسەر نیشێ ئێستا من گرفتم هەیە لە ئێمە بینای خوێندنگامان کەمە کە بینای خوێندنگامان کەمە ئەمانە ناڵم پلانیان نییە بۆ هەر ستی و دروستە بێ هەر شارە و دروستە بێ هەو گەڕەکە و دروستە بێ ئەوانە مناڵیان هەیە بێگومان ێتە ناو ناوەندەکانی خوێندن و دووبارە ێتەوە ناو قوتابخانەکەی من. باشە گەر ئەم کێشانە چارەسەر نەبن خوێندن بەردەوامە بێت؟ خوێندن بە ئەوان گرفتیان لەوە نیە وەلو مناڵەکانی خۆیان لە حکومیانین با مناڵەکەی خۆی بڕواتەوانێ هەر یەکێ لەو بەرپرسانەی کە ئێستا گوێیان لێمانە و کە بە دەردی ئەڵێ هەر دانەی بایک بێ بەلای گوێشیانا بڕوا بەداخەوە چونکە ئەگەر گرفتێکی ڕاستەقینە بێ بێ وەزیر بێتە جواب لەسەری بەڕاستی بێت من بانکا بڵێ مامۆستا گیان تۆ لە ئەساسی چیەوە ئەو قسانە ئەکەی با منیش بۆی ڕوون کەمەوانێ بڵێ مامۆستا گیان ئەمە گرفتەکانی ناو ناوەندەکانی خوێندنە من ئەزانم گرفتەکانمان چییە. زۆر باشە ئێوە ئەم گرفتانەتان ئێستا بۆ نموونە تۆ لە قوتابخانەکەی خۆتەوە ئەم گرفتانەتان گەیاندووە بە لایەنی بەرپرس؟ ناڵێم ساڵانە هەمووی ئەم شتانە ئەگەیەنرێت ئەرە وەڵڵا ئەمەنە جوان ئاگایان لێیە ئەمەنە باش ئاگایان لێ تەنانەت کتێبمان نیە بێین بە فێرخواز کتێبمان نیە بێین بە فێرخواز پەلە مەکەن کتێبمان بۆیە یەکی دە پەلە مەکەن ئەوە دە مادام مەکتەبە کرۆتەوە پێشترە بێ لە مانگی حەوت و هەشت کتێبتان نیە ئێوە چۆن وانە ئەڵێنەوە؟ ئێمە سە کتێبی کۆنمان هەیە بۆ نمونە ئەیڵێینەوە بۆ نمونە گرفتەکانمان ئەوەی تەلەبە ساڵانە کتێبە دڕێ ساڵانە کتێبەکانمان ئەفەوتی ئێستا من تەلەبەم هەیە ڕۆژە یەک بەشی ڕێکی نەکردوێتەوە تەلەبەکەی خۆ من کە کتێبێک لێوە تەلەبەکەی پێشتر لێ کردوێتەوە ڕەنگە ئەو بابەتە داخی وایە کە خوێندنی تەواو کرد ئەو قۆناغە و دەرچوو کتێبەکان لە داخا ڕەنگە بۆ منە ئەو قۆناغی نەبڕی لە داخەوە ڕەخی لێ کردوێتەوە یان بۆ منە کاتێک کە سایتا کرد هەر کتێبەکانمان زۆر ناسک دروست دەکرێن نازان بۆ نە ناسکن کورسیەکانی لە بەرپرسەکانمانەسن زۆر ناسکن بەڕاستی یەکسەر هەر لەگەڵ کتێبەکەت کردو بڕوا کە یەکسەر ئۆتۆماتیکی وەرەقەکانی بدێ بۆتەوە ئەبێ یەکسەر خۆت بیبەی لە شوێنە بۆی دەرزی بڕوا کە بامو تەلەبەکانم وت وتمە کوڕی من ڕۆشنەوانێ لە نزیکترین قرتاسیە سێ دەرزی لێ بەن ئەنجا نالۆنەی کتێب بگرن چونکە من کچەکەی خۆم وەری گرتوە بڕوا کە هێنایەتە ماڵ وتی دایکە ها بەربوو کە زۆر زۆر کچیشە کە زۆر ملتەزیمیشە بە پاکوخاوێنی دەفتەر و کتێبە نەک بڵێ مەڵا لە پەڕپوتی تەلەب فێرخوازەکانە بەڕاستی لە ئیهمالی بەرپرسەکانمانە کە نازان چۆن ئەم هەر بەسیترین کاڵا لەم وڵاتە سوودی هەیە بۆت بڕوا کە مەنە زەرەری هەیە و دەمەنە سوودەکەی پێ ناگەیەنێ. هەموو شتێکمان تەلەفە هەموو شتێکمان expire ە لەم وڵاتەیا. ڕاستە مامۆستا دەرفەتمان زۆر زۆر کەم ماوە کێشوگرفتی مامۆستایان چی ئایا کەمی مامۆستاش کاریگەری هەیە لەسەر پرۆسی خوێندن لەم ساڵدا بۆ نمونە کە بەشێکی زۆر لە قوتابخانەکان بە مامۆستای وانەبێژ پڕ کراوەتەوە هیچ هەر بەڵێنیان پێدەدەن کە بەڕاستی بە گرێبەست دایانمەزرێن و بەڕاستی من زۆر زۆر لە خەمی مامۆستانی وانەبێژام بەڕاستی بە مووچەیەکی کەم مامۆستامان هەیە لە مانگی دووی پارە کەوانەی تۆ تۆ 40 هەزاری بۆ هاتۆتەوە بڕوا کە مناڵەکەی بردۆتە دایەنگا بۆ مانگی دوو بە جدی یانی کە من دوێنێ ئەو گرفتەم بینی لە مەکتەبەکەی خۆما بەڕاستی دڵم ژانی کرد یانی 40 هەزار مناڵ کردوتە دایەنگەیەکەوە بە 100 هەزار خۆشی بە تەکسیات و چۆکە ئەیوە بڕوا کە 250 بەس لەسەر و پارەی قەرزار بوو. پێت وا نییە مانگرتنی ئەو مامۆستایانە کاریگەرییەکی باشی هەبێت کە بێگومان. پرۆسەی خوێندن پەکی بکەوێت؟ ئەگەر ئەوان پێکەوە کۆدەنگ بن، هەمیشە وتومە کۆدەنگی زۆر زۆر گرنگە لەم وڵاتەیا، پێویستە کۆدەنگ بن، مامۆستایان ئەو گرفتانە هەیە وانەبێژەکان پێویستە کۆدەنگ بن پێکەوە کار لەسەر ئەوە بکەن کە فشارێک لەسەر حکومەت و دەسەڵات دروست کەواتە بکەن. گەر ئەوان نەبن هەموو قوتابخانەکان فەراغیان بۆ دروست هەر دەبن. هەمووی فەراغی بۆ دروست، لە مەکتەبەکەی خۆمان ئێستا لەوانەیە بە نزیکی شەش بۆ حەوت وانەبێژمان هەیە، هینی دەرسی ئەساسیش نەک دەرسی لاوەکی بڵێم. دەرسی ئەساسیشە و کێشەمان هەیە کەواتە ئەمە چۆن چارەسەرەکرێ ئێمە بە بۆنەی ئێمە چەنەها مامۆستامان هەیە ساڵانە بەڕاستی خانەنشین ئەکرێن چەنەها مامۆستامان هەیە بە بۆنەی ئەم کۆرۆنایە بەڕاستی وەفاتیان کردو مامۆستای گەنجیشن تەنانەت یانی با بڵێم پەیوەندی نییە بەوەی بڵێم گەنج و پیرە مامۆستامان هەیە ناوەندەکانی خوێندنی بەجێهێشتووە بەرەو ئەوروپا ڕۆشتووە ئەمانە مامۆستانی وانەبێژە بێ پڕیکەنەوە مامۆستایانی وانەبێژ پێویستە چارەسەرێکیان بۆ بدرێت چۆن هەر علی الاقل بیانکەن بە عەقدێک بڕە پارەیەکی مەحدودیان بۆ ببڕنەوە مانگانە بەڕاستی زۆر زۆر گرفتیان هەیە من بە دەردی ئەڵێ کە بن ئەڵێن ئەڵێن مامۆستا و مامۆستایانی ناڕازی شتێکمان بۆ بکەن بڕواکە نازانم چۆن وەڵامیان بەمەوە چونکە ئێمە بەرنامەمان لەسەر ساز کردووە کۆنگرەمان لەسەر ساز کردووە بابە داواکاریەکانمان گانۆتە سەر خۆمانەوە بەس بەداخەوە کە گوێیان لێ ناگیرێ ئەگینا ئێمە لە خەمی ئەواناین بڕواکە چەنەها مامۆستا ئەڵێ مامۆستایانی هەمیشەیی گوێیان لە ئێمە نیە بڕواکە لە خەمی ئەواناین بڕواکە لە دوێنێ من خەمێکی گەورەم لە لێین کردو کە مامۆستایەک بە 40 هەزار مانگێ داوامی کردبێ بە مەرجێ مناڵەکەشی و خۆشی مەسرەفێکی سێ ئەوەنەی هێنا بێتە سەر خۆی. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا شنعری ئەندامی ئەنجومەنی مامۆستایانی ناڕازی زۆر سپاس بۆ ئامادەبوون. زۆر بەخێر بێی سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاستان ئەکەم کە هەمیشە لە خەمی پەروەردە و فێرکردنانێوەش. زۆر سپاس بۆ ئێوەش. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە لای ناوبڕێک و دواتر دەگەڕێینەوە لاتان و لەگەڵتان بەردەوام دەبین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی برنجی ڕووب هەنارە، خواردنێکی زۆر بە چێژ و بەتامە، چەندی لێ بخۆی لێی تێر ناخۆی، برنجی ڕۆبەنار زۆر خۆشە، خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحمود بێ. برنجی مەحمود. کام شیر باشترینە بۆ کۆرپەکەم؟ شیری دایک باشترین و پارێزراوترین سەرچاوەی خۆراکییە بۆ کۆرپەکەت، بەڵام لە هەندێک باردا دایکان ناتوانن شیری خۆیان بدەن بە منداڵەکانیان، بۆیە من پێشنیاری شیری کۆنفیلاک دەکەم وەکو تاکە جێگرەوەی شیری دایکان کە لەلایەن فۆنتێراوە بەرهەم دەهێنرێ کە شارەزایی زیاتر لە 50 ساڵیان هەیە لەو بوارەدا. ئایا کۆنفیلاک گونجاوە بۆ گەشەی کۆرپەکەم؟ بە دڵنیاییەوە کۆنفیلاک سەرجەم سەرچاوە گرنگەکانی خۆراکی تیایە بۆ گەشەی سروشتی منداڵ و بەهێزبوونی ماسولکە و چاو و ئێسک و گەشەکردنێکی ئاسایی مێشک. ئەتوانین نموونەیەکی تاقی بکەینەوە؟ بێگومان ئێوە دەتوانن نموونەی شیری کۆنفیلاک تاقی بکەنەوە و ئەنجامە سەرسوڕهێنەرەکانی ببینن. شیری کۆنفیلاک تاکە شیری جێگرەوە دوای شیری دایکان، دەوڵەمەندە بە ئۆمیگا سێ، ئاسن، کۆلین و ڤیتامین و کانزاکان و سەرجەم سەرچاوە خۆراکیە گرنگەکانی گەشەی کۆرپەلە. کۆنفیلاک، یەکەم شیر دوای شیری دایک. کارگەی ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگارەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. وەڵا ئازیزان و خۆشەویستان زانیاریەکمان هەیە لەسەر جەڵدەی دڵ بزانین ئەو هۆکارانە چین کە دەبنە مایەی جەڵدەی دڵ و هەروەها ئەو خۆراکانەشی چین کە دەبنە هۆی جەڵدەی دڵ پێکەوە بینەری ئەو زانیاریە دەبین. جەڵتەی دڵ حاڵەتێکی کتوپڕە کە ڕوودەدات کاتێک بۆرییەکانی دڵ بەهۆی مەینی خوێن یان گیرانی بەهۆی چەورییەوە دەگیرێت و خوێن ناچێت بۆ دڵ و دەمارەکە دەتەقێت. چەند زانیارییەک هەیە دەربارەی دڵ کە بە هەڵە پێمان وتراوە، پێویست دەکات ڕاستییەکەی بزانین لە پێناو پاراستنی تەندروستیت. تۆڕی هەواڵی سی ئێن ئێن ئەو زانیارێ هەڵانە لەگەڵ ڕاستییەکانیان دەخاتە ڕوو. دەوترێت جەڵتەی دڵ تەنها لە کەسانی بەتەمەن ڕوودەدات، بەڵام جەڵتەی دڵ لە هەموو کەسێک و هەموو تەمەنێک ڕوودەدات. یان زۆر جار دەوترێت گیرانی خوێنبەرەکان تاکە هۆکاری جەڵتەی دڵە. لە ڕاستیدا جەڵتەی دڵ هەندێک جار ڕوودەدات بەهۆی هەبوونی نەخۆشی microvascular کە نەخۆشییەکی دڵە، کاریگەری لەسەر دیواری دڵ و ناوپۆشی ناوەکی دڵ دروست دەکات، دەبێتە هۆی جەڵتەی دڵ. لەو هەڵانەی باس دەکرێت جەڵتەی دڵ ڕوونادات بۆ ئەو کەسانی کە تەندروستی باشیان هەیە و بەردەوام ڕێجێم دەکەن. بەڵام ئەم کەسانە تەنها لە جەڵتەی دڵ دوور دەکەونەوە بەڵام بەو واتایە نایەت کە ڕوونەدات. چونکە لە پاڵ تەندروستی باش و ڕێجیم هۆکاری دیکە هەیە بۆ ڕوودانی جەڵتەی دڵ. زۆر کەس زانیاری هەڵە دەدەن و دەڵێن نیشانەکانی جەڵتەی دڵ لە خانمان و پیاوان هاوشێوەن، بەڵام لە ڕاستیدا جیاوازی هەیە لە نێوان نیشانەکانی جەڵتەی دڵ لە پیاوان و خانماندا، پیاوان زیاتر هەست بە ئازار دەکەن لە سنگیاندا، بەڵام خانمان هەست بە ئازار دەکەن لە پشت و مل و شەویلگەکان، هەروەها تووشی تەنگەنەفەسی دەبن، یاخود دەوترێت شێوەی کەسەکە پەیوەندی بە جەڵتەی دڵەوە نییە. بەڵام جەڵتەی دڵ زیاتر ئەگەری ڕوودانی هەیە لەو کەسانەی تووشی نەخۆشی پیربوونی پێشوەخت دەبن. بەڵێزان خۆشەویستان لە تەوەری دووەمی بەرنمەکەماندا گفتوگۆ دەکەین لەبارەی ئەوەی کە وردە وردە بەرەو وەرزی پاییز دەڕۆین ڕۆژ لەمە دوا کورت دەبێتەوە شەوگار درێژ دەبێتەوە چۆن بتوانین سوود لەو هەموو کاتەی شەو وەربگرین، بە تایبەت قوتابیەکان و خوێندکاران چۆن بتوانن سوود لەم کاتانە وەربگرن و و چۆن پلان و بەرنامەیەکی جێگیر دابنێن کە بتوانن سوود لەو هەموو کاتانە وەربگرن. ئێمە گفتوگۆ دەکەین لەو بارە لەگەڵ بەڕێز کاک گەشتیار محەمەد ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی. کاک گەشتیار زۆر بەخێر بێی. زۆر سپاستان ئەکەم. سپاس بۆ ئەم بەرنامە جوانە. سپاس بۆ بینەر و بیسەرەکان کە ئێستا بینەری ئێمەن. سپاس بۆ ئەم بەرنامە جوانەش کەوا لەسەر ئەم بابەتانە تاوتوێکا بۆ زیاتر سوودمەندبوون لە خوێندکاران و چینی کۆمەڵگا. زۆر سپاس مامۆستا گەشتیار ئەگەر لەوە دەست پێ بکەین لەمە بەدوا ئیدی شەو درێژ دەبێت کاتەکانی زۆر زیاتر دەبن چۆن بتوانرێت سوود لەم کاتانە وەربگیرە بە تایبەت قوتابیان و خوێندکاران؟ ڕاستە دەست خۆش سپاس بۆم تەوەرەیە ئەوەی کە گرنگە لەم کاتەیە وەکو بەڕێزە ئاماژە پێیا شەوگار درێژ ئەبێتەوە ڕۆژگار کورت دەبێتەوە و ئەمەش دەرفەتێکی گرنگە بە تایبەت بۆ چینی خوێندکاران ئەگەر بڵێن چۆن چینی خوێندکار دیقەتی زۆر کار خوێندکاران گرفتی ئەویان نەبێت کە ئەڵن کاتەکانمان بەش ناکە ئێمە زۆر کات گرفتی ئەمانەمان زیاتر ڕوو بێتەوە کەوا خوێندکار دەڵێ من پلانەکانم بەشم ناکا سەعیەکانم بەشم ناکا من کاتێ دێمەوە لە دەوام کاتەکانم کەم بەڵام لێرە خۆشبەختانە شەوگار درێژ ئەبێ ماوەی سەعیکردن باشتر ئەبێ ماوەی گەڕان باشتر ئەبێ پەیوەندی کۆمەڵایەتی بە هەمان شێوە باشتر بێ و لەگەڵ ئەوەشا خەوێکی تەندروستیش ئەتوانێ ئەنجام درێ بۆ نمونە خوێندکارێک کاتێک کە نانەکەی ئەخوات دوای بە ئیسراحەت بە جوانی ئەتوانێت وانەکانی جێبەجێ کە و لەگەڵشە ماوەیەکشی بۆ بێتەوە کە بە باشی و بە تەندروستیش بخەوێت ئەمەش بۆ خۆی خاڵێکی گرنگە کە ماوە درێژبوونی شەو هۆکارێکی گرنگی بۆ خوێندکارەکانەوەی باشتر و چاکتر توان وانەکانیان جێبەجێ کەن. بەڵام زۆر جار ئەبینین کە ئەو خوێندکارانە دەزانین کە دوو شیفتە شیفتی بەیانیان و ئێواران هەندێک جار خوێندکار کە ئێوارانە دێتەوە ماندوو هیلاکە هەر دوای نان خواردن پێویستی بۆیە کە بخەوێ ئیسراحەت بکە ینی هەنێ مناڵمان هەیە کە ئەوە نازانێت لەوانەیە هەر ئێوارە دوای نان خەوت تا بەیانی خەبەری نەبێتەوە ئێمە چۆن بتوانین کە مناڵە ڕابێنین چۆن بتوانین کەوا بکات سوود لەو کاتەی شەو وەربگرێت. ئە دەست خۆش تێبینیەکی جوانە بەڵام لێرەدا ئێمە ئەتوانین بە شێوازێک کە بڵێن ئەویش ئەوەی کاتێک خوێندکارەکە لە داوام دیتۆ داوامەکانی ئەتوانین بڵێن لەو پەڕی لەو ماوەی کە دیاریکراوە دو سەعات یا بەلانی کەم دو سەعات نوێ پێش وادی ئێوارەیە لەم کاتەیە زۆر کات هەڵەیەکی گرنگ کە لە دایک و باوکانە زۆر کات بەدی ئەکرێ ئەوەی کە خوێندکار دێتەوە پشوو وەرناگرێت. واتە کە پشوو وەرناگرێ یەکسەر جانتاکەی دانێت و بۆ نمونە یەکسەر بە پەلە خێرا ئەوێ بچێتە دەرەوە یاری بکا یا موبایلەکەی بەکاربێنێ یان جۆر جۆرەکان بڕاوە لە هاوڕەکانی بۆیە سێرکی هیلاکیکی زیاتر کەڵەکە ئەبێ لەسەر خوێندکارە بۆیە ئەو کارە دروستە بێت دوای ناخواردن سێکی خەوی دێ تاقەتی سەعیکردنی نییە ئەم هۆکارەش وا ئاکا شەوەکەی ئەو ماوە درێژەی بڕوا و دایک و باوکان وای لێ دەڵێ خوێندکارەکەم ڕاستە نیۆڕانە بەڵام گرفتی ئەوم بە دروست بۆ سەعیەکانی باشی ناکات تێرخەو نایە بۆ لەبەر ئەوەی کاتێ دێتەوە لە دەوام پشووی وەرناگرێ ڕێستێ وەرە بەڵام ئەو کاتی کە دێتەوە لە دەوام نزیکەی دو ساعت دو ساعت و نیو ڕێستێک دەتوانێ وەرگرێ و لەگەڵشا دوای سەعاتێ لە ناخواردن بە ئیسراحە بەلایەنی کەم و سەعات و نیو بۆ دو ساعت دەتوانێ وانەکانی بە جێبەجێ بکا و لەگەڵشا بە ئیسراحەتیش و خەوێکی تەندروستیش ئەنجامدا بەڵام هۆکارێ لە هۆکارەکان ئەوەیە کەوا لە دوای دەوام یەکسەر هەمان شت دووبارە بێ بە هەمان ئینێرژی کە دووبارە ئەجوڵێتەوە ئینێرژی کە پێیت ئەویش سەرفەکە و لەگەڵ ئەوەشا بەیانیان درەنگ هەڵەسێت سەیرەکی مەسافەی کەمێنە کاتی خۆگۆڕین و خۆ ئامادەکردنەوە بۆ قوتابخانە سێگەڵە کاتم نەما بەڵام کەسێک کە دایک و باوکێ پلانێکی جوان مەبدەئێکی جوان بۆ مناڵەکەی دانێ فێری وەکە کاتێک دیتۆ لە قوتابخانە ڕێستێکی خۆ دۆرگی کوڕە جوانەکەم کچە جوانەکەم ئەبێ ئەم ماوەیە نەچی دەدە ئەم کاتە نەچی دەرەوە لە بەری تۆ شەوە بێ وانەکانەکەی تا حەدێ بەیانی ئەتوانی بە ئیساحەتی خۆت هەڵسیت. زۆر باشە مامۆستا لە زۆرێک لە ماڵەکاندا لە نێو خێزانەکاندا زۆرێک لە قوتابیان و منداڵان ژووری تایبەتی خۆیان هەیە لێرەدا چاودێری دایک و باوک تا چەند گرنگە کە بزانێت منداڵەکەی کاتەکانی بەچی بەسەر دەبات و نابێت بە تەواوەتی بۆ نمونە بابەتی تەکنۆلۆژیا و مۆبایل ئەوانەی لێ قەدەغە بکرێت بەڵام چاودێریکی و بکرێت کە هەموو کاتەکانی لەوەدا سەرف نەکات و پلان و بەرنمەیەکی بۆ دابنێت. دەست خۆش. ئەوەی کە گرنگە دایک و باوکان ئەنجامی دان کە ئێمە هەمیشە بە دایک و باوکان هەمیشە کە ڕوبڕمان ئەدنەوە پێیان ئەڵێ مامۆستا من ژوورێکی جوانم بۆ تەرتیب کردو شوێنێکی خۆشم بۆ تەرتیب بەڵام نازانم بۆ ئەم کەسە ینی چاودێریش یەکەم بەڵام ئەبێ هۆکارە لۆکارەکان بەرز نانێ بوون ئا بە تاکید یان ئەڵێ من ئەو هەموو شتەم بۆ فراوان کردو بەڵام ئاسی وەکو کەسێک نابینم کە ئەو شتەشی نییە هۆکارە لۆکارەکان دەگەڕێتەوەی کە پلانێکی بۆ مناڵە نییە بۆ نمونە خۆی جێبەجی ناکات چۆن مناڵ ئامادەی خۆی جێبەجێ کە باوکە دایکێک بە ئێمە ئەڵێ مامۆستا من خۆم مەشغوڵم بە ئیش و بە کۆمپانیا و بە چی و چیەوە تۆ تەلەفونەکە بەردەوام بە گوێتە مناڵەش بەردەوام کاریگەری لەسەر دەرەکە بە توێژەران دورناسان بەردەوام ئەڵێن ئەوەی کە کەسی بەرامبەر ئەی ئەنجامی دا مناڵ چاوی لێکە زۆرکات بۆ نە مناڵێکی بۆ نە شەش ساڵ کە ئەمساڵ پۆلی یەکە ئەچێتە قۆناخی یەک کە ئەبینێ دایک و باوکی مبایل زۆر بەکارێنێ بەردەوام عایلەی تێکەڵە ئەم مناڵە باش ژوورێکی تایبەتی ئەویش حەزەکە هەمان شتی ئەو دووبارە کات و بۆی ئەبینێ جای وایە چێژێکی لێ بینێ و خۆشتریشەوە جۆرجۆکان ئەمە شتێکی ڕاستیە شتێک کە بێتە هۆی کەوا مرتاحێکی پێ بەخشێ کاتەکانت بەرێت و دێکاش کۆمەڵە قۆناخت پێ تێپەڕکە بۆیە وا ئەنجام دە بۆیە کەوانەکە یەکا پێتاقەتە بێت و تاقەتی نییە و حوسەڵێکی کەمی بۆیە بۆیە هۆکارە دەبریە وە خاڵێک تر ئەویش ئەوەیە دایک باوکەکان کاتێکیان دانەناوە بۆ مناڵە سنووردار بێ سەرەتایەک و کۆتاییکانە بۆ نەیوتووە کوڕی من ئەم کاتە کاتی سەعیکردن ئەم کاتە کاتی بۆ نەمیوە خواردن ئەم کاتە کاتی ئەوەیە کە بێتە ناو ئێمە ئەم کاتە کاتی ئەوەیە کە پێویستە کا بخەویت نابێت لەم دوای ئەم کاتە نەخەوتی موبایل بەکارە نابێت کاتێکی موبایل ئێستا من دایکێک کە بۆی گێڕام و سیستەمێکی زۆر جوانی بەکارێنا ئەیوت لە دوای ناخواردن هەمومان پێکەوە دائانیشین سەیری تەلەڤزیۆنەکەین بۆ ئەوەی کەس نەبێ سەیری تەلەڤزیۆن نەکردبێ بۆیە ئەم حەزە لەناو کەسا نەمێنێتەوە کە دواتر ئەو حەز کابڕا بە نیە نووسیکە نا هەمومان پێکەوە نی سەعات سەیری تەلەڤزیۆنەکەین ئەوەی کە حەزمان لێ بێ بە کۆی دەنگ سەیری ئەکەن هەر شەو دابەشمان کردووە بەسەر حەزێکی یەکێکە و لەگەڵ ئەوەشا موبایل دانیشتین پێکەوە بە کۆمپیوتەر سەیری ئەکەین موبایلمان نەکردووە بە تاک تاک نەما کارێکمان نەکردووە ژینگەی ناو ماڵەکەمان پەرت و بڵاو بێ یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە موبایل پەرت و بڵاوێک دروستەکە لە ماڵەکە سێرەکەی هەرێکە بۆ خۆی خەریکە کەس لە کەس ناپرسێ هەمیشە ئەم قسەی ڕووبەڕوومان نەبێت کۆنترۆڵ دەکرێت کەمە زۆر جار ئێستا زۆر لە خێزانەکان بینەر بەم دەڵێ دەمە زۆر زەحمەتە کە من کۆنترۆڵی منداڵەکەم کەم بڵێم کە تۆ موبایل بەکارمێنە بوو منە گەنجێکە کە لە تەمەنی 18 ساڵی و یاخود 17 ساڵ لەوانەیە دایک و باوکە نەتوان بڕیارەکانی خۆی بەسەردا جێبەجێ بکا. ڕاستە بەڵام من لە سەرەتا ئەنجا چمە قۆناخە لە سەرەتاوە بتوانی چەند جارێک ئا لە سەرەتاوە چەند جارێک بتوانی پەیوەستی کەی ڕادێت بەڵام جای وای دایک باوک خۆی ڕانایە بەم ئیشە. بەڵام ئەمە ئەبێ لە تەمەنێکا تۆ ئەو مناڵە ڕابێنی ئەگینا لە تەمەنی شانزە و حەڤە ساڵ بۆ بەرەو سەر کوا مناڵ تەمەنی شانزە بۆ حەڤە ئەبێ قۆناخێ بێ پێشەوە ئەنجامی دای بەڵام ئەگەر چووبێتە ئەم قۆناخە ڕووی یابێ سا من دایک باوک دێ ئەڵێ مامۆستا من تەمەنی مناڵەکەم حەڤە ساڵە نازانم چی دەکەم. هەر بە شەوانیشا بچێتە دەرەوە. بەڵێ بە تاکی بەڵام هۆکار بەکارەکان سنووری ماڵە نییە جای وایە باوک خۆی شەوان درەنگ دێتەوە دایکیش فەقیرە ناتوانم مناڵ بەسێتەوە جارە دوان پێ و جای وای جوابی هاتو جای وای هاوڕێ بۆی لەو کارەکان سا من هەر نمونەیەکی ترتان بۆ گێڕم باوکێک شتێکی خۆشی بە گێڕامەتی مامۆستا مناڵەکەم بدەی هەستمە کرد لارە هەستمە کرد زۆر سەرپێچیەکە چون چیم کرد وتم ڕۆڵێ گیان وەرە ئەمڕۆ داوەتی مەتعەمێک تا هەموو هاوڕەکانت حەزەکەم کۆیان کەن و بیان بینم و دیارێکم بۆتانێ داوەتێکیان کرد داوەتەکەش ئەوە نییە لە شتێکی زۆر بێ وتی تەرتیبا خواردنمان کرد و لە مەتعەمەکە کە خوارمان. وتی هەموو هاوڕێکانم بینی ئاستی هاوڕێکانم خوێندە بزانم کام هاوڕێ باشە کام هاوڕێ خراپە ئەنجام و دەگەم کوڕمەکە کێ ئاسکەوتەکە بە زوو کات ئەم شتە ئەنجام نادرێت بۆ ئێستا ناتوانێت ئەو گەنجە بەستیتەوە سێرکی جای لە ڕێی هاوڕێیەکەم گەنجا بەسی لە ڕێی خاڵێکەوە لە ڕێی پوزایەکەوە مەفروزە دایک و باوک چاودێری هاوڕێ مناڵەکەشی بکات گرنگە بە تاکید ئێمە هەمیشە ئەمە بە دایک و باوک ئەڵێن ئەڵێن تکایە لەگەڵ ئەوەی کە تۆ ڕاستە کوڕەکە تازە پی ئێگا تەمەنێکی مراحقیە تەمەنێکی هەرزەکاریە بۆت نابەسێ بەڵام تۆ پێویستە هاوڕێکی بزانین کێیە پێویستە کە بزانین ئەم مناڵە سەردانی چییەکە چییە شتێک ئەنجامەدا مبایلەکەی کە پێیەتی چی پێیەکە. زۆر باشە ئەم چاودێری کردنە و ئەم لێپرسینەوەیە بەپێی قۆناغەکان جیاوازی هەیە. بەڵێ. کەواتە هەر قۆناغ و بە چ شێوازێک مەفروزە کە پلان و بەرنامە بۆ مناڵە و دانێت و چاودێری بکەیت بۆ نمونە لە یەکی سەرەتایی تا شەش شەشی سەرەتایی تا سێی ناوەندی لە سێی ناوەندیەوە بۆ کۆتایەکەی ئێستا لەوانەیە مناڵێک لە شەشی سەرەتاییا بێت دێتەوە ماڵەوە ئێوارانە تقریب سعات سێ و نیو دێتەوە ئەڵێ هیچ خوێند ئەڵێ ئەمڕۆ هیچم نەخوێندوە سەرەتای مەکتەبە مۆبایلەکە گرێتەوە بەدەستیەوە لێ سەریتەوە دوایی دانیشی سەیری تەلەڤزیۆنەکەی ئەڵێ من تاقەتم نییە دە من چی بکەم با بچین بۆ شوێنێک من چی بکەم خەویشم نایەت ئەم مناڵە چۆن چارەسەر بکەین چارەسەرێکی زۆر زۆر گرنگ کەمیش منەمە بە دایک باوکانم کەوتە بە چارەسەرێکی باشێ بن ئەویش ئەوەیە فەراخەکەی بۆ پڕکەرەوە. ئاخر بە چی؟ ئا فەراخەکە چۆن پڕەکرێتەوە؟ ئەم منداڵە کە ئەونە مەکتەب مەکتەبەکە بێزارەبێت. بۆیە لە کۆمەڵگای ئێمە زۆر کات خوێندکار ئەبینین زوو بێزارەبێت. بۆ؟ لەبەرئەوی بەدیلێکی بۆ دروست ناکەن. لە دوای قوتابخانە بۆ نە کوڕی من هەفتەیەکا دوو جارمان داناوە لەگەڵ دایکدا پێتان خۆشە تۆ خۆ پێ خۆشە بچین بۆ کوێ؟ بۆ نە پارکە دیاریەکە شوێنێکی یاری دیاریەکە ئەیبەم بۆی کە هەست بکە لەگەڵ خوێندنەکەش یاریکردن هەیە لەگەڵ خوێندنەکە چونە دەرەوە هەیە لەگەڵ خوێندنەکە سەیران هەیە لەگەڵ خوێندنەکە چونە دەرەوە بۆ مەتعەم هەیە بەس نەک هەستکا کە خوێندن ئەکرێتەوە دیقەت بنەم فی ئەم فۆبیایە لە مێشکی هەموو خوێندکارە دروستە بێت کە خوێند کە داوام ئەکرێتەوە ئەڵێم ڕێم لێ ئەگیرێ ناتوانم مۆبایلەکەم ناتوانم ئەمەکەم ئەمانە هەمووی لێ ئەگیرێ بۆ بۆ یەرقی لە خوێندنەکاری بۆ لەبەری ئەو هۆکارە بۆی کە وای کردووە. من پێم وایە لەگەڵ دەستپێکردنی هەموو پرۆسەیەکی خوێندنا چۆن ڕاهێنەر بە قوتابیان و خوێندکاران دەکرێت بۆ دایک و باوکانیش گرنگە زۆرێک هەیە کە هۆشیاریان نییە کە ئەمانەی کە باسیەکەین زۆر بە دەگمەن هەیە دایک و باوک بێت لەگەڵ منداڵەکەی بڵێ تۆ حەزت لە چ یاریەک و چ پارکێکە کە بتان بەم ئەمە ئەمە تا چەند گرنگە کە دایک و باوکان بەڵام لەم حاڵەتەشا دانیار ئەمە کاتی ئەوێ ببورە لەوانەیە دایک و باوکێک نەتوانێت ئەو کاتی بۆ نەڕەخسێ لە کاتێکا خوێندکارەکەی دێتەوە مناڵەکەی دێتەوە بڵێ فەرموو بابو بەمە بۆ پارکێ بۆ گەڕانێ بۆ مەرج نییە یەکسەر ئێستا ئێمە ئەتوانین نمونەیەکی ئاسانترە پێ بڵێم ڕەنگە تۆ بڵێ ڕەنگە بیسەر بینەرەکان بڵێن ئەخە بۆ ئێمە ناتوانێت من مەشغوڵیشم بەڵام ئەتوانێت بچێ شوێن مناڵەکەیە ئێستا ئەگەر دیقەت بێ هەموو دایک و باوکێ پاسێ تەکسێکی بۆ مناڵەکەی گرتووە کە ئەمەش هۆکارێکی تری گرفتە دروستەکە ئەم منداڵە لە هەستی خۆشەویستی دایک و باوکی کەمترە بێتەوە کەواتە باشتر خۆ بچی بە شوێنیا نا نەک خۆ بچی بە شوێنیا مەرج نییە بەردەوام خۆ بچی بە شوێنیا ئێستا من لامە دایک باوکم لایە لە مانگەکەیە دوو جار سێ جاری داناوە خۆی ئەچێ بە شوێن مناڵەکەیە تەلەفۆن بۆ سایەقەکە ئەکا ئەڵێ قەینا ئەمڕۆ مەیەنەرە خۆم یەنەوە لەگەڵ هێنانەوەکەیە ئەچێ شتێکی جوانی دۆدرمەیەکە شتێکە بۆنە لە ئەتوانین لە زستانە بۆنە شیرینیەکە شتێکی بۆ ئەکڕێ ئەنجا ئەیبات و مناڵ هەستەکە باوکی ڕێزی ئەگرێ هەستەکە بە گرنگی دایانێ بۆ یەسێکە دایک باوک ئەڵێ فترێکە لە لای نەبوو بیری کردووە بەڵێ بە تاکید هەستەکە کە بۆ نەدیاریکی بۆ بە هەر تەقی ئەڵێ سەعاتێ لە کاتەکەی خۆی ئەگرێ ئەچێ بە شوێنێ بۆ یەسێکی لێرە خۆشەویستی منداڵ بەردەوام نوێ بێتەوە بۆیە زۆر کات مناڵ زۆر گرنگە خۆشەویستی باوک هەبێت چونکە ئێمە زۆر کار ئەبینین یانی خۆشەویستی دایک الحمدلله زۆر زۆر باش و تەندروستە بەڵام باوک زۆر پێویستە چونکە باوک یەکێکە لەو خاڵانەی کە ئیرادە بۆ منداڵ دروستەکە ئەتوانێت متمانەیەکی باش بە منداڵ بۆ نمونە ئەو مناڵە هەستەکە کەسێک لە پشتێتی ڕاستە دایکری بەڵام هەستەکە باوکشی بەردەوام پشتگیریەکە من ئێستا من نمونەم لایە باوک گوتیتی مامۆستا گیان من کردمە پلانی خۆم بە کوڕەکەم یەکسەر ئەزانێ چی ڕۆژێ دەچم بە شوێنیە پاسەکە پێڵم مەڕۆرەوە مەچۆ بە شوێنیا کوڕەکە خۆمی ئەچم بە شوێنیا شتێکی بۆ کڕم بە دڵی خۆی دیارێکی بکڕم ئەنجا ئەیبەمە ماڵەوە زۆر پێی خۆش ئەگەر ئەو هەفتەی نەشی بەم بۆ گەڕان زۆر بەلای خۆشە وێستەکە هاتوومە شوێنیا بۆی ئەم خاڵە دەوری هەیە بەڵام زۆر کات دایک و باوکان ڕەنگە کەسێ بڵێ من سیارەم پێ نییە بەڵام ئەگەر بە پێش بێ بتوانین بێ ئەمە هەستێکی جیاواز لای مناڵ دروستەکە هەر دیقەتی کۆبوونەوەکانیش بن ئەگەر یانی ببورن دیقەتی کۆبوونەوەکان بن جای وا مناڵ کە ئەبینن باوکی هەستی ڕێزی لێگرێ دێ بۆ کۆبوونەوەکەی دێ پرسیاریەکە هەستێکی خۆشی یەکە ئەمە ڕەنگە لە خۆشمانە کاتی خۆی ئەم شتانە زۆر بەدی کرابێت. مامۆستا گەشتیار با بێینەوە سەر کاتەکانی شەو دەبینین قوتابیەک هەیە کە مێشکی زۆر بە باشی وەری ناگرێت ئەو کتێبانی یاخود ئەو خوێندنی کە هەیەی وەکو قوتابێکی دیکە نییە کە دوو جار بخوێنێتەوە لەوانەیە بچێتە مێشکی ئەم کاتە زۆرەی کە بە شەوە هەیە دەتوانێت ئەم کەسانە زۆر سوودی لێبین بەوەی کە کاتێکی زۆری هەیە دەتوانێت چەندین جار مراجعەی ئەو بابەتە بکاتەوە. بەڵێ بۆ کەسانەی کەوا گرفتی ئەوەیان هەیە زۆر زوو تێناگەن ئەتوان چەند جارێک ویانێ بەڵام کاتە زۆر سوودی هەیە چۆن بە پلانێکی گرنگ بۆ خوێندکاری وا هەیە بە سەعاتی دو ساعت یان سەعات و نییە دەتوانین وانەکانی تەواوکە بەڵام دەتوانین لای خۆی تۆماریکە کام وانە بۆ ئەمانە بۆ تەمەنێکی سەرو گەنج و ئانە بێ. هەستەکە لە وانەیەکا سستە، لە وانەیەکا کەمتر تێگا، هەستەکە مەزبوط نییە، ئەتوانێت کاتێکی بۆ مێتە کە باشی ئەنجامی بدا. وە لەگەڵ الحمدلله خەڵکانێکی زۆر بوون، دەروونناس، توێژەر، ڕاوێژکار، ئەمانە زۆر بوون چارەسەری کێشەکان ئەکەن. ئێمە چەند جار گەنجە بووە هەر بێ بەرامبەر بە free بێ ئەوەی کە کاتی خۆمان بۆ تەرخان کرد وتمانە ئەتوانی بی بۆ لامان فڵان ڕۆژ ئەتوانین بی چی کێشێکە دێ بۆ حلەکەین چی پرۆگرامێکی پێویستە بۆ تەرتیبەکەین و شێوازی مامەڵەکردن لەگەڵ ماڵ و لەگەڵ کەس و کار هەمی ماوە تەرتیب کردووە بەڵام ئەمە پێویستی بە تاکەکانە کە بێن یعنی ئەم شتە ئەستەکەین الحمدلله باشتر چاو جاران جاران خەڵک گرفتێکی بوو نەئەها بە تۆی بڵێ بۆیە کۆ بۆ کۆ بوو لە ئەنجامەکەیە یان لێدانێکی بەرەک و لێدانەکە و چی بوو ئەکەوت یان فەشەل لێنا لەم شتیان بەڵام الحمدلله ئێستا خوێندکارمانەیە گرفتێکی وانێکی بە دروستی خێرا پێندێکان مامۆستا هەیە بەڵێ لە چەند کەس ناوەند و ئێمە ناوەندێکی خوێن ئەتوانین بڵێین پەروەردەیی بڵێین بەسم لە چییە پەیوەندی یەکەن تەلەبە مامۆستا گەشتە پرۆگرامێکم هەیە زۆر قەلەقم منش مەبەستم هەیە بۆی زیاتر ئەمە ئاشنا بێ بە خوێندکاران ئەگەر خوێندکارێک کێشێکی شتێکی بێ لە ڕێی بەڵێ بەڵێ ئێمە بتوانێت پەیوەندی ئێمە لێرە ئەمە ئەمە ئیشێکینە هەر لێرەوە ئێمە لە خزمەت خوێندکاران من باوەڕ کە جای وا بۆ یەکی شەو تەلەفۆنم بۆ هاتووە جای بۆ یانزەی شەو تەلەفۆنم هاتووە بۆ بتاقە وتیتی من نا وازم لێ خوێندن هێشتا بۆ نە لە ماوەی دەستپێکی دەوامە ڕۆشتۆتەوە ئەڵێ من مامۆستاکان لێم توڕە بووە من نمونەیەکتان بی هەر نمونەی زیندوتان وەگەڕمە دایکی نامە بۆ نێرە مامۆستا مناڵەکەم ئەمساڵ پۆلی یەکە بەڵام ناڕاتەوە بۆچی بۆ لایمە گرفتی نەبوو کێشە وەڵا لە مامۆساکان تووڕن ئەی لە ڕێزمان بەڵام دیارە مناڵەکەم شتێکی وەری گرتووە مامۆستاکان لێم تووڕابن وەڵا هاوڕەکانم وان نین ئەبێ دایکەکە خێرا دەست بکات بە چارەسەرکردنی ئەم گرفتی مناڵ چونکە ئەم منداڵە ئەمە تێپەڕ الحمدلله مناڵەکە ماشاءالله عەقڵە پێی وتووە بەڵام ئەیگە نەیوتایە گرفتە جارجار پێویستە کا سنگان نێ بکە بۆ ئەوەی کە بزانێ ئەم چی بەسەر هاتوو بە تایبەت ئەوەی کە ئاماژە پێ وەکو کاتی خوێندنی منداڵ و گەنج و قۆناغەکان. زۆر باشە مامۆستا گەشتیار بۆ لە خۆمان باسی بکەم لە قوتابخانەدا لەوانەیە چەندین کێشەی دەرونیم بۆ دروست بوو بێت بۆ نە مامۆسا تووڕە بوو بێت یان شتی لەو بابەتە بەڵام ئەو سەردەمەی من ئەم ناوەندانە نەبوون ئەم ناوەندە فێرخوازیانە نەبوون تا چەند گرنگە دایکان و باوکان هاوشانی قوتابخانەکان هیچ نا لەو ساڵەیە دووجار بخرێتە بەردەم ئەم ناوەندانەی کە هەم توانستی هەم سەرکەوتنی هەم ئاستی زانیاری باشە بێت وەروها متمانە بە خۆبوون دروستەکات لەلای ئەم قوتابیە ئەمە تا چەند گرنگە هاوشانی قوتابخانەکان ئەمە جێبەجێ بکرێت؟ بە تاکید زۆر زۆر گرنگە چونکە ئاستی ڕۆشنبیری تاکەکان بەهێزەکە ئاستی ڕۆشنبیری دایک و باوک بەهێزەکە هەر بە تایبەت ئەم بەرنامانەی کە ئێستا ئێوە ئەنجامی دەدەن بەرنامەیەکی زۆر گرنگ و پێویستە ئەگەر دایک و باوکێ بێ لە کاتی خۆی بگرێ دانیشە سەیری بەرنامەیەکی ئاوا بکا کاتی خۆی بگرێ سەیری وتارێ بکا کاتی خۆی ئەو مۆبایلەی بەدەستیەتی هەر سێرچێ بکا ئەتوانێت چەند هەشتی بابەتی منداڵی بۆ بێنێ کتێب زۆرە بە دەنگی ئێستا جاران بۆ نە خەڵکی وەڵا من خوێنەواریم نییە ئێستا کتێب هەیە بە دەنگی هەر باوکەکە ئەتوانێت بڵێ من مەشغوڵم کاتم نییە ئەتوانێت ناو سەیارەکەیە کتێبی دەنگی هەیە بۆ پەروەردەی منداڵ لەناو سەیارەکەیە گوێ لێ بگرە کەواتە ئەتوانین بڵێن الحمدلله وەسیلەکان زۆرن بەڵام کەسەکان دەورە بینن کە بەکاری بێنن و بەڕاستی پێویستە و بەڕاستی لە کۆمەڵگای ئەمڕۆی ئێمەدا گرنگە دایک و باوک وشیار بێ بۆ ئەوەی کە بزان چۆن مامەڵە لەگەڵ منداڵ ئەکات. زۆر باشە دەبینین کە منداڵێک بە درێژایی وەرزی پشووی هاوین بڵێن مۆبایل بەکارێنێت دەبینین لەگەڵ کردنەوەی قوتابخانەکانە دایک و باوک ئەم مۆبایلە لەم خوێندکارە ئەسەن و لەناکاو لە پڕێکا وایە ئەمە چۆن چارە ئایا ئەمە ڕێگایەکی ڕاست و دروستە یان ئەوەیە کە بە تەدریجی کە دەستی بە خوێندن کرد بە قسەی خۆش یان ئەوەیە کاتێکی بۆ دابین بکا بڵێ بۆ نمونە کاتێکە سەعیەکە و تەواو کرد کۆشەکانە تەواو کرد بۆ ماوەی ئەوەندە دەقە من ئەم مۆبایلە ئێمە دەستی تۆ یان ئەمە ڕێگایەکی ڕاستە و باشە کە ئەم دایک و باوکە هەڵیبژێرن ئەو مۆبایلی لێ ئەسەنن. خۆی ئەبوو پێشتر ئەو سنوورداری کە پێشتر باسمان کە بیگرە بەڵام ئەگە ئەوی نەکردوێ چی بکە ناکرێ یەکسەر ڕاستەوخۆ منداڵەکە یەکسەر مۆبایلەکەی لێ وەرگیتەوە چونکە ئەم منداڵە تووشی بۆ نە خەمێک ئەبێ تووشی ئەوە بێ واز هان تۆ بڵێ ئەزا خوێندکارە خوێندنگەکەی بە سەبەب ئەبینێ کە خوێندنەکەی هۆکارە بۆچی بۆی کە مۆبایلەکەی سەر بۆی ئەو خاڵی یەکەم کە من بە گرنگی بینم وە چەند جار لەگەڵ دایک و باوکانەوە توێژەران و دەروونناسان بە گرنگی بین ئەویش ئەوەیە لەگەڵ مۆبایلەکە کاتی بۆ دیاریکە کاتەکەت کە بۆ دیاریکی بۆ نە پێی بڵێی کوڕی من پێشتر بۆ نە دوو سەعات سێ سەعات بەکارێنە هەوڵ بۆ بۆی کەم کەرەوە بۆ سەعاتێک. کەواتە باش نییە یەکسەر لێی وەرگری. یەکسەر وەرگرتنەکە بۆ چییە؟ بۆ ئەوەیە کە ئەم منداڵە تووشی ڕق نەبێ. تووشی ئا چۆن بڵێی بەرامبەر ئەو خوێندنەکەی بەرامبەر دەرسەکانی وای لێبێ ڕەنگە بە نهێنی بەکاری بێنێ بە فێڵ بەکاری بێنێ جای وایە دایک و باوک تەعزیەیەکە شوێنێکە گەڕانێکە مناڵەکە لە ماڵ مۆبایلەکە بەکارهێنێ خزمێکی یان برادەرێکی کەس و کارێکی ئەزانێ بۆیە گرنگە چۆن سەرەتا بۆ نە کاتەکەی بۆ کەم کەرەوە لەگەڵ کاتەکەی هەوڵدا کە تۆ ڕاستە بۆ نە سەعاتێک بدە بەڵام لەگەڵ کاتەکەیا گرنگە تۆ فەراخی بۆ پڕکەیتەوە چۆن بۆ نە مەشغوڵی کە بە یاریەوە. مەشغوڵی کە بە ئیشی دایکی و باوکیەوە، مەشغوڵی کە بە براکەیەوە، برایەکی لە ماڵەوە، مەشغوڵی کە بە خۆتەوە، چاوێ لەگەڵ ئیشەکان، بۆ وای لێ یەکی پێتاقەت بێتە جای ئەونەی ماندوو بێ تاقەتی مبایلی نییە. من دایکی هەیە وتیتی مامۆستا پرۆگرامەکەی ئەم جێبەجێ کردو چی بووە؟ سەرەتا بۆم کەم کردووە، بەڵام لەگەڵ کەمکردنەوەکە ئەم مناڵە هەستم کردووە هەر ویستێتی تخوا تخوا سەعاتێ تخوا چارەکێ تخوا دە دەقەیە، بەڵام لەگەڵەوە هاتم چیم لێ کردووە بردومە لەگەڵ خۆما بۆ بازاڕ گەڕانێکم پێ کردووە لەگەڵ یاریەک بردمەوە بۆ یاری لەگەڵ ئەوە بۆ لە ماڵ خۆم یاریم لەگەڵا کردووە سێم کرد بەدیلەکانم بۆ کردووە مناڵە وای لێ هاتوو تیای تخوا باوان بالەکە لا بین یاری کەینەوە سێکی مناڵەکە خۆی هاتوو دەتایم بۆ یامان بڕی باوکی هاتوو لەگەڵ یا شتێکی وای نەزانیوە هاتوو وتێتی ئادێ دەفتەرەکانە باسیەکە ماشەڵڵا کە جوانە ئادێ کتێبەکان ئێ ئەم ساڵ چێ خوێنی ئادێوە چۆنە کاتی لەگەڵا بەسەر بردووە سێیەکی منداڵ ئۆتۆماتیکی لە مبایلەکە وردەوەتە ئەکشێتەوە بەڵام تۆ خێرا لێ بچێنیت و چاوی لێ سوورکەیتەوە وەڵا نازام چی و خراپە و نازام مناڵ بەڵام هەنێ مناڵیشمان هەیە ینی بە جدی مۆبایلیشی پێ نەبوو من باسی ساڵانی پێشترە بەڵێ. کە وتوتە کتێبەکانێ بێن و سەعی وتوێتی سەعیم نییە ئەمڕۆ هیچم نەخوێند ئەخر دایک و باوکەکە ئەخەڵەتێنن. قسەکەی تۆ تەواوە ڕاستە خۆ دایک و باوک ئەتوانین بڵێین وەها ناخەڵەتێ بڵێ کوڕەکەم دەی باشە قەیچەکە بەیانی ئەچم بۆ دەوام بە بە داتایەکی جوان ئەڵێم کوڕە جوانەکەم ئەزانی دوێنێ ئەوەتان خوێندووە کچە جوانەکەم ئەزانی دوێنێ مامۆستا ئەوەی پێیاون بە داتا بۆ مناڵەکە بە مناڵەکە شێوازی هەستەکات تۆ تەعامولیشمان چاودێری ئەکەی بگۆڕین بزانین کە بە چ شێوازێک بەڵێ بە تەعامول تاکی تۆ لەگەڵ کە هەستەکا مناڵەکە چاودێری کەی من دایکە بە وای پێ وتم مامۆستا چاودێری مناڵەکەم کردووە کە قسەی کردن وتم نا کوڕی من ها دوێنێ ئەوەتان ئیمتیحانێکتان کردووە ئەها دوێنێ ئەوە یەکسەر زانیتی دایک و باوک لە پێش ئەوەیە بۆیە ئۆتۆماتیکی هەموو شتەکانی بەڕاستیە بەس دایک و باوکە فەقیرە جای وایە ئەگەدای ئیمتیحانە نییە ئەگەدای نەشتێ خوێندەوە ئەویش دەڵێ بەڵێ باشە و بۆیە سێکی مناڵیش بۆ قۆناخە ئەڕوا. زۆر باشە زۆر سپاس بۆ مامۆستا گەشتیار محەمەد ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی سپاس بۆ ئەم دەرفەتە بە ئێمەت بەخشی. زۆر سپاس بۆ ئێوەش هیوادارم بەرنامانە زیاتر و باشتر چونکە بەڕاستی گرنگن بە تایبەت بۆ کۆمەڵگای ئێمە هیوای سەرکەوتنتان بۆ زۆر خوازم سپاس بۆ بەڕێز سپاس بۆ ئێوەش. زۆر بەخێر بێیت. بەڵێ بەڕێزان هاوکارانمان ڤیدیۆیەکیان بۆ ئامادە کردوین سەبارەت بە هاوڵاتیەک کە بۆ ماوەی 46 ساڵە خەریکی پیشەی پینەچیە فەرموون با پێکەوە بینەری ئەو ڤیدیۆ بین. لە ساڵە 75ەوە این بووم خەیات بووم هیشتا بار نەکرابوو بەیانی هاتینە خورماڵ ئێوارە ڕۆشتن لەگەڵ جەماعەتێکە خەیات بوون وەڵا تر ئەکەر بار کران و ئەمانە دەستمان هێشت ڕامان کەم بۆ ئێران و ئەوانە لە ئێران ماین و چەند ساڵ و دووبارە هاتین و وازمێنا لە خەیاتی لە دەربەندڵی دوکانم بوو لەوێ دوکانم دانابووی خەیاتی ئێتا کە دەریان کردین هاتینەوە ماوەیەکی لێرە خەیاتیم کرد ئیتر تووشی فەقەرات بووم دەستم هێشت دەستم هێشت وەڵای تا عملیات کرام دو سێ ساڵ دەستم هێشت و لەوە لای ئیتر دەستم کردە بۆم ئیشێ هیچ ژیانێکم نەڕۆشت بڕێەوە ئیتر دەستم کردەوە بۆم ئیشە بۆم پینەچیە ئیستا لەوساوە تا ئیستا من پینەچیم. کاسبی نەماوە ئێستا تاقترا یەن نەوەڵا وەکو جاران نەما وەڵا جاران باش بوو بەس ئێستا خاڵ عیبی لێیە توش شت بدورێتەوە پارەی نەبوو مەجبور و بیدورێتەوە یا بزما ڕێژەکە وەڵا ئێستا تاقترا کەم یەن. ئەو هینە نەماوە کاسبێ نەماوە ئەم ئیشێ من لە حەفتا پێنجەوە هاتوومەتە خورماڵ دوکانم بووە لەوێ خەیاتیمە کرد و ڕۆشتمە بۆ هانێقۆ ئەی دوای ئەوەیە کە باریان کردین ئیتر خۆ من دوکانێکم دانا لە بنی پەڵگەکەی خۆرماڵ ئەوە دوکانی من بوو لەگەڵ عەلی باقی و خوا عەفویان کە ئەوە جەماعەتێک بوون وڵاتر کەربار کران من دەستم هێشت چوومە دایەرەوە دوکانەکەم هەڕاج کرد فرۆشتم چوومە دایەرەوە ناویان نووسیم و چوومە بۆ دایرێ ئەتر وەختێ باریان کردین و ئەوانێ لێمان خۆمان ڕامان کەن بۆ ئێران ڕامان کرد بۆ ئێران لەوێش دوکانێکم دانا هی خەیاتی ئیتر چوار پێ ساڵ هەر لەوێ بووم خەیاتی مەکەن هەتا دەریان کردین وتی بەخوا بێ بڕۆنەوە کەرە وتمان بچینەوە کوێ خەم ماڵمان نەماوە وتی نابێ ئەمرا بێ بچنەوە وڵا هاتینەوە ئیتر دووبارەم کەلاوانە تازەمان کردەوە دووبارە ئا لێرە دوکانێکم دانا خەیاتی دوو ساڵ خەیاتم لەوە لای تووشی فەقەرات بووم تووشی فەقەرات بووم دەستم هێشت. مناڵەکان ئەڵێ باوە کۆرە ئەوە کە ئیشە تۆیەکەی لای بەدەستی بێڵێ بەدە لە خورماڵە موسا مەحموود بوو بیرم بێت باوکی سیادەم و ئەوان بوو ئەوانە پینەچی بوون پینەچیان نەکرد میش خەیات بوو ڕامان کردوە بە وشکە ناو بەخوا لەوێ لە وشکە ناو بەیانی هاتمە ئەم خورماڵێ خەیاتیمە کرد و ئێوارە ئەچوومە بە وشکە ناو لە چاوگی زەڵما پێشمەرگە دە پانزە قاتی ئەخست بە ملمانە ئەبێ بیان دوورن نیوە پارەی دا و نیوەی پارەی ناو ئەتە ئاوا بوو ئەو کاتێ قوماشی جوان بوو لەوە پێش ڕانگ و چەوخەمانە دووری بوو لە ئێران هەر ڕەنگ و چەوخەمە دووری بوو حوسەڵە بوو تاقەتم بوو لێی بەزیتە تاقەتم نەماوە و خەڵک ئەڵێ قادێنێ بۆم نایدورم ناتوانم سعیم نەماوە ئافرە دێتە لام و گەنجێتە لام و ئەوایتر یەن من هەر لە خۆمەوە تووشی ئەمیشە بوو هەر خۆمەوە کردوومێ مەجبورم ئیشم نەبوو ژیانم نەڕۆشت بڕێوە و نەمتوانی ئیش بکەم عملیات کرابووم و دەستم کرد بەم ئیشە نەوەڵا لە بنەماڵە ئێمە نەوەڵا ئەم ئیشە نەبووە نیان کردووە. ئازیزان و خۆشەویستان لە تەوەری سێمی بەرنامەکەماندا باس لە کێشە و گرفتەکانی زانکۆ و پەیمانگاکان دەکەین لە هەرێمی کوردستان و بە تایبەتی لە پارێزگای سلێمانی لەگەڵ نزیک بوونەوەی کردنەوەی زانکۆکاندا بەشێکی زۆر لە خوێندکاران باس لەوە دەکەن کە چەندین کێشە و گرفتیان هەیە بزانین ئەو کێشە و گرفتانە لەم ساڵدا چین گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان زۆر بەڕێز کاک سەروەر سلێمان ناوەندی بەرپرسی ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان کاک سەروەر زۆر بەخێر بێی. زۆر سپاس دەکەم سلامەتی خۆش بی. سپاس بۆ ئەم دەرفەتە. کاک سەروەر پێشتر ئاماژەت پێ کرد لە ناوبڕەکەیا گفتوگۆمان کرد وتت کێشە و گرفتەکانی زانکۆ و پەیمانگاکانی چەند ساڵی ڕابردوو و هەر کەڵەکە دەبن و دێنەوە ئەمساڵ ئەو کێشە و گرفتانە چین؟ بە ناوی خوای بەخشندە و میهرەبان، سەرەتا خۆشحاڵم کە لە خزمەتتانام و بابەتی گرفتی زانکۆ و پەیمانگاکان بابەتێکی سادە و ئاسایی نییە و بەرزترین ئاستی خوێندنە، کاتێک کە لە بەرزترین ئاستی خوێندنا گرفت هەبێ ئەم گرفتە شۆڕە بێتەوە بۆ نزمترین ئاستی خوێندنیش، چونکە لە دواترا هەر ئەمان ئەبنە مامۆستا و مدەڕیس و وانە پێدەرەوەی ئەو خەڵکەی کە لە خوارەوە وانە ئەخوێنن. خۆی ئەبێ خوێندن بە شێوەیەکی موئەسەسی بێ و ئەم موئەسەسەیە پاک و بێگەرد بێ و دوور بێ لە گەندەڵی و دەستێوەردانی حیزبی و سیاسی و واستە و واستەکاری. بەڵام کێشەی گەورەی زانکۆکانی هەرێمی کوردستان بە گشتی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە گەندەڵی ڕۆچووەتە ناو بناغەکەیەوە. من من هەموو جارێک ئەڵێم بینایەک ئەگەر ئەساسەکەی ئیسفنج بێ بێگومان ئەگەر هەزار قاتیش هەڵیچنی بە ئاسن هەر ئەڕوخێ. بۆیە بینای با بڵێین وەزارەتی خوێندنی باڵا ئەساسەکەی ئیسفنجە. بۆیە خۆی لەسەر پێ ناگرێ. هەموو جارێک من پێم وایە پێویستە بوترێ لێی گەڕێن با زانکۆکانمان لەمە خراپتر بن تا بڕمێ و دووبارە دروستی بکەینەوە. ئەم ئەم نائومێدیی من لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ لەوە سەرچاوە ئەگرێ کە داتا و ئامارەکان پێمان ئەڵێن کە زۆرینەی سەرۆک بەشەکانی زانکۆ، زۆرینەی ڕاگری ڕاگری کۆلێژەکانی زانکۆ، تەنانەت وەزیرەکانی خوێندنی باڵاش لەسەر ئەساسی حیزبایەتی و و نزیکی لە مەسول و با بڵێن دەستی ڕەشی حیزب دانراون نەک لەسەر بنەما و ئاستی زانستی و نەک لەسەر بنەمایەک کە هێز و قوەی زانستی ئەم کەسەی گەیاندبێتە ئەو زۆر پلە. باشە کەواتە تۆ پێت وایە هەموو کێشەکان ئەگەڕێتەوە بۆ ئەوە لەوانەیە مامۆستایەک بە پێی واستە و حیزب دامەزرایە بەڵام علم و زانیاریەکی باشی پێوە بێت ئەکرێ بڵێن ئەمە پێوەرەکە بۆ ئەوەی هەر مامۆستایەک بە واستە تەعین بوو هەر مامۆستا یانی لە ڕێی گەندەڵیەوە تەعین بوو ئەمە کێشە بۆ سەر خوێندکارەکە و بۆ زانکۆکە دروست دەکات؟ گرفتەکە وەیە هەر کەسێ تەکلیف کا بۆی بە واستە دامەزرێ حەتمەن تەکلیفی ئەو کەسەش قبوڵەکا کە بە واستە دەریچێنێ تۆ ئەگەر خۆت بە واستە دانرابی لە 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 ناوەندێکی خوێندنا با بڵێن لە لە کۆلێژێکا بێگومان بە لەوەی کاتێک هەمان کەس کە تۆی داناوە ناتوانانی واستەکەی پێبێنی ئەبێ ئەو تەلبەی کە ئەو ئەیەوێت دەریچێنی لە بەحسەکەیا هاوکاری بکەی دەرەجەی بۆ زیاد بکەی چوزانم ینی هەر شتێک وەک ئەڵێ بناغەکەی گەندەڵی بێ حتمما داهاتووشی هەر هەر خراپە بێ بێگومان بە لەوەی ئەو کەسەی کەەوە بەواستە لە زانکۆ بە حەقی خۆی دانەنراوە چ ڕاگری کۆلێژ بێ چ بەرپرسی بەشێک بێ لە پەیمانگایە چ بەرپرسی بەشێک بێ لە کۆلێژێکە چ لە ئاستی مدیر عامەکانە چ لە ئاستە باڵاکانە چ لە ئاستی خودی وەزیریشە کاتێک کە بە واستە دانرا حتمما ناتوانێت واستەی ئەوە بشکێنێ کە دایناوە بۆیە ئەم مەسلەی گەندەڵیە دواتر ڕۆ ئەچێتە ناو کایە بچووکەکانیشەوە وادەم دەستیان برد بۆ مقدساتێک کە پێڵێن زانست حەتمەن لە دوای ئەوەشا ئەم گەندەڵیە ڕۆ ئەچێتە خوارەوە ینی بێگومان خەلەلە نەک با ئاستی زانستیش بەرز بێ بەڵ خۆ ئاستی ئەخلاقی بەرز نەبووە خۆ زانست و علم تەنها پێک نایە لە ئاستی زانستی پێگی لە ئاستی ئەخلاقیش پێگی لە ڕەوشتیش ئایا کەسێک کە زانستێکی زۆری پێبێ ڕەوشتێکی خراپی پێبێ چی بۆ کۆمەڵگا ئەکا بێگومان نەخێر بە ڕای من خەلەلێکی زۆر گەورەیە ئەوە. زۆر باشە کاک سەروەر ئەم بە سیاسی کردنی سەرۆک بەش و واستە دانان لە لە دانانی سەرۆک بەشەکان و سەرۆکی زانکۆکاندا کاریگەریەکەی چیە لەسەر ئاستی توانستی و زانست و زانیاری خوێندکارەکان؟ بەڵێ کاریگەری سلبی هەیە حەتمەن و کاریگەری سلبیەکان ئەگەڕێتەوە بۆ چەند شتێک بۆ نمونە ئەوەی کە ئەکەم هەرێمە بەڕێوە بە حەتمەن لە پێشترا و لە ئێستاشا کە بۆ بە سێ حیزبی دەسەڵات و لە پێشترا کە دوو حیزبی دەسەڵات ئەم هەرێمەیان بەڕێوە بردووە بەشیان کردووە دوو زۆنە بەشیان کردووە ئەم دوو زۆنە پێک هاتووە لە کۆمەڵێک زانکۆ باشە زانکۆکان هەمویان هەموو سەرۆکی زانکۆکان ئەبێت تەسکیەی حیزبی ئەو زۆنیان پێ بوو بێ ئەوجا کراونەتە سەرۆکی زانکۆ من کۆمەڵێک داتات پێ ئەڵێم ئایا لە لەو قسەی شەیداخانەوە کە ئەڵێ کەسێک با بە واستەش دانرابێ بەڵام ئاستی زانستی بەرز بێ من ئەتوانم ئەوە بۆ سەلمێنم کە وا نەبووە بەڵکو ئەوەی واستەکەی بەقوەتر بووە دانراوە نەک ئەوەی ئاستی زانستیەکەی بەرزتر بووە لە لە چەند ساڵی ڕابردووە یەکێک لەو وەزیرانە کە وەزیری خوێندنی باڵایە دانراوە لە مەکتەب سیاسی حیزبێکیانە چای خواردۆتەوە ئەو چای خواردۆتەوە یان هیچ شادێکی نەبوو شادی هەیە بەڵام شادەکەی یەکسان نییە بەو پلەیە کە بێتە وەزیری خوێندنی باڵا چای خواردوێتەوە ئەگەر لە مەوزوع نەبوو بەڵێ بەڵگەیە من ناوەکە ناهێنم پێم وایە کە ئەو شتانە بڵێم خۆتان بیزان خەڵکیش بیزانێ ئەوەیە کە یەکێک لە مەکتەب سیاسی حیزبەکە دێ ئەڵێ وە تۆشیان کردە وەزیری خوێندنی باڵا لە کۆبوونەوەی کاکە کردویانە لەگەڵ ئەو تۆژەوی وەزیر خوێندنی باڵا چایەکەی داناوە تێدی بە زاتی خۆ بڕوا ناکەم دیدی کاکە تۆمان کرد وەزیر خوێندنی باڵا ئەڵێ کاکە بەخوا باوەڕ ناکەم هەر باوەڕ ناکە هەتا ئەینێرن بۆ کۆبوونەوەکانیش ینی تەنانەت کۆمەڵێک یاسای دەرکرد لە بەرژەوەندی کەسە نزیکەکانی و تەنان خێزانی خۆیان ئێمە کە شتێک بناغەکەی گەندەڵی بێ لەسەر ئەساسی سەقفی سیاسی و حیزبایەتی دانرابێ بێگومان کاریگەری زۆر زۆر سلبی جێ هێڵێ ئەم کاریگەریانە چۆن چۆنی ئەبن بۆ نمونە تەلەبە هەیە بە قۆپیەوە گیراوە ناو زانکۆیە باشە فەسڵ نەکراوە تەلەبەیش هەیە تەنها بۆ نمونە شتێکی سادە شتێکی زۆر زۆر سادە کە کە ئەنجامی یاوە بە مەبەستیش نەوە ئەم فەسڵ کراوە ئەوەی کە فەسڵ نەکراوە یا خزمی بەرپرسێ بووە یان واستەیەکی کردووە کە ئەم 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 سەرۆک بەشە ئەم ڕاگرە ناچار بکە لە واستە دەرنەچێت لەبەرچی لەبەرەی خۆی بە واستەی ئەم کەسە ڕۆشتە سەرەوە بۆیە گەندەڵێکە ڕۆچێتە خوارەوە کەسانی شایستە کە قەرارە پێش ئەوانیش دابمەزرێن و دەرس بڵێنەوە دانامەزرێن بەهۆی چیەوە؟ بەهۆی لە بەرەی خۆیان نین، لەبەرەوەی لە خۆیان نین. بەڵام کەسانێکیش کە زۆر درەنگ زانکۆ تەواوەکەن، زۆر درەنگ ماستەرێکی شەق و شەڕ ئەهێنن، باشە ڕاستەوخۆ کرێنە ناو کایەکانی خوێندنەوە. لەبەر چی؟ لەبەرەوەی خزمی بەرپرسێکە یان لە سەقفێکی سیاسی پشگیری ئەکا یان ئەوەتا حیزبێک بە تەواوی دەستی خستۆتە پشتیەوە ئەم کەسە گەورە ئەکا بۆ سەرۆک بەشی داهاتووی بەشێک. ئەم کەسە پێی ئەگەینێ بۆ ڕاگری کۆلێژێک لە داهاتووە. ئەمانە چ سوودێک دەگەیەنن بە حیزبەکان؟ کۆیلە زیاتر ئەکا. حیزبێک کە کە بیەوێت بمێنێتەوە و دڵنیا بێ لەوەی کە تەمەنی مانەوەی کەمی کردووە، دڵنیا بێ لەوەی ڕووخاندنی نزیکە، حەتمەن پێویستی بە کۆیلەی زیاترە. ئەوانەشی کە ئەکرێنە کۆیلە لەسەر دوو مەرام ئەکرێنە کۆیلە، یا ئەوەی بە مادە ئەگیرێن یا ئەوەی بە پلە ئەگیرێن. ئەم هاتووە بە مادە کۆمەڵێکی خەڵکی زۆری کردۆتە کۆیلە، لەولاشەوە هاتووە بە پلەی زانستی، بە شەهادە، بە پێدانی مەنسەبێک کۆیلەی زیاتر دروست ئەکا. مەرج نییە کەسێک کە لە شەهادەیەکی گەورە و باڵای هەبێ ئیتر کۆیلە نەبێ. مەرج نییە ئەوە، بەڵکو زۆرینەی ئەوانەی کە کراونەتە کۆیلە لەم لەم هەرێمەیە ئەوانەن کە پلەی زۆر زۆر بەرزیان هەیە. بۆ نمونە لە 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 وەزارەتی داد و ئەمانە سەیری کە حاکمەکان زۆرێکی کراونەتە کۆیلە. بۆ نمونە لە وەزارەتی خوێندنی باڵا سەیریکە ڕاگری کۆلێژەکان و بەرپرسە باڵاکانی ناو وەزارەتی خوێندنی باڵا کراونەتە کۆیلە ئەگەر سەیری وەزارەتی پەروەردە بکەی ئەبینی مدیری مەکتەبەکان و بەرپرسی پەروەردەکان بوون پەروەردەی کوێ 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 کراونەتە کۆیلە ئەمە خوێندن بە تەواوی فەشەلی هێنا من من نامەوێ خەڵک بە تەواوی بێ ئەمەل کەم بەڵام ئەمەوێ خەڵک بەرچاوڕوون بێ کۆمەڵێک داتا ئەخەمە بەردەست ئەگەر ئیجازەم بن باشە ئێمە 14 زانکۆی حکومیمان هەیە لە کۆی ئەم 14 زانکۆ حکومیە 129 ڕاگر لە خۆ ئەگرێ ڕاگری کۆلێژ باشە حەوت دانیان بڕوانامەی ماستەریان هەیە ئەمە هەر کفری زانستیە حەوت دانیان بڕوانامەی ماستەریان هەیە نەک دکتۆراش کە بە پێی یاسای ژمارە چواردەی ساڵی 2008 لە پەرلەمانی هەرێمی کوردستان ئەبێت ئەو کەسەی ئەبێتە ڕاگری کۆلێژ پلەی زانستیەکەی پڕۆفیسۆری یاریدەدەر بێ و بۆ دە ساڵ خزمەتی زانکۆی هەبووبێ بۆ ڕاگری کۆلێژ بۆ ڕاگری مەحەد ئەبێ ئەبێ پلەی دکتۆرای هەبێ و بۆ دە ساڵیش با بڵێین خزمەتی هەبوو بێ ئێمە ئەوانەی کە کراونەتە بۆن منە لە حەو بڕوانامەی ماستەرمان هەیە کار کفری زانستیە 34 پلەی زانستیمانە کە پلەی مامۆستایە نەک پرۆفیسۆر یاریدەدەر سەیریکە ئێستا لە کۆی ئەو 129 ڕاگرە 40 دانەیان بە گەندەڵی نەک گەندەڵی هیچ کە واستەکە هەر هەمویانی داناوە بەڵام چل دانیان پلەی زانستیەکان یەکسان نییە بەو پلەی کە حکومت خۆی بە یاسا دایناوە باشە کەواتە لە سەدا سیویەکی ڕاگری کۆلێژەکان نایاسایین و هەروەها بۆ نمونە ئەوانەی کە ماوەیان بەسەر چووە ئێستا زانکۆی سۆران سەلاحەدین زانکۆی زاخۆ زانکۆی دهۆک ماوەیان بەسەر چووە کە بەپێی یاسای ژمارە چواردەی ساڵی 2008 ئەبێ چوار ساڵ سەرۆکی با بڵێین ڕاگری کۆلێژ بێ کەواتە مانە ماوە بەسەر چوون بۆچی ماوە بە ماوە بەسەر چووی هێشتونیانەتەوە ئەمە جێی خۆیەتی بپرسی ئای خەڵک نییە دای بنێن؟ یان هۆکارێکی تری لە پشتەوەیە کە من زیاتر ناڕۆم و پرسیار بۆ خەڵکی جێداڵم و ئەوانەی کە بە وەکالەت دانراون یەکێ لە گەورەترین گرفتەکان ئەوەیە کە خەڵک بە وەکالەت دائەنێن لە پێناو چیا بە وەکالەت ناڵێن ڕەسمی لە بەر شەڕە دەنوکی خۆیان شەڕ دەنوکی نێوان سەفە سیاسیەکانی خۆیان بۆ نمونە سەرۆکی زانکۆی سلێمانی گەرمیان ڕاپەڕین هەڵەبجە چەرمۆ بە وەکالەت دانراون کوێ مایەوە کوێ مایەوە و هەروەها هەیە بە وەکالەتە و ماوەشی بەسەر چووە. وەکالەتیش. وەکالەتیشە. بە ماوە بەسەر چوویش بۆ هەشت ساڵە خەریکی ئەوەیە ببێتە ڕاگری کۆلێژ. وەکو چی زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی، زانکۆی پۆلۆتەکنیکی هەولێر، زانکۆی پۆلۆتەکنیکی دهۆک و هەروەها زانکۆی پزیشکی هەولێر. ئەمانە بە وەکالەتن و ماوە بەسەرچووشن تا ساڵی 2019 ئەمانە ئێستا ئەم ساڵ گۆڕی بێتیان ئەوە ناڵێم و هەروەها حەزەکەم باسی سەرۆک بەشەکانت بۆ بکەم ئەگەر ئیجازەم بدەن ئەو سەرۆک بەشانەی کە بە نایاسایی سەرۆک بەشن ئەمە ڕاگری کۆلێژەکان بوون وەزیرەکە خۆی سیاسی و حیزبی و سەرف حیزبی دایانناوە گوێ لە مشتی حیزبە و هەروەها ڕاگری کۆلێژەکان ئەو بوو کە خوێندمەوە بۆتە یەینە سەر سەرۆک بەشەکان سەرو بەشەکان. زانکۆی سلێمانی لە کۆی 107 بەش، 107 بەش و لقی زانستی، 43 سەرۆک بەش یان لق لە دەرەوەی یاسا دانراوە کە ئەکاتە سەدا چلی. سەدا چلی زانکۆی سلێمانی سەرۆک بەشەکانی نایاسایین. باشە زانکۆی گەرمیان لە 33 بەش لە زانکۆکەدا 26 بەشی لە دەرەوەی یاسا دانراوە کە ئەکاتە لە سەدا 79 زانکۆی گەرمیان بە نایاسایی دانراون و لە زانکۆی ڕاپەڕینە لە کۆی 28 بەش 23 بەشیان بە نایاسایی دانراوە کە ئەکاتە سەدا 82 لە زانکۆی هەڵەبجە لە کۆی سیانزە بەش باشە هەر سیانزەکەی بە نایاسایی دانراوە کە کاتە ڕێژەی سەدا سەد باشە لە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی لە کۆی 77 بەش 51 سەرۆک بەشیان لە درەوی یاسا دانراون کە کات سەدا 66 و لە زانکۆی پۆلەتەکنیکی دهۆک لە کۆی 48 بەش 46 بەشیان بە نایاسایی دانراون کە کاتە لە سەدا 96 و هەروەها لە زانکۆی پۆلەتەکنیکی هەولێر لە 72 بەش 62 بەشیان سەرۆکی بەشەکە بە نایاسایی دانراوە کە ئەکات لە سەدا 86 ی و لە زانکۆی سەلاحەدین لە 78 بەش 41 یان بە نایاسایی دانراون کە ئەکات لە سەدا 52.7 ی و لە زانکۆی کۆیە لە 27 بەش 11 بەشیان بە بە لە دەرەوەی یاسا دانراون کە سەدا چلی ئەکا لە زانکۆی چەرمۆ لە دوانزە بەش یانزە سەرۆک بەشیان بە نایاسایی دانراون لە سەدا 91 کە لە زانکۆی دهۆک هەشتا بەشی تایە 50 سەرۆک بەشیان بە نایاسایی دانراون کە ئەکات لە سەدا 91 و لە زانکۆی دهۆک لە کۆی هەشتا بەش 50 سەرۆک بەشیان دەروی یاسا دانراون کە سەدا 62 کە لە زانکۆی زاخۆ 26 بەش دە سەرۆک بەشیان بە نایاسایی دانراون کە ئەکاتە لە سەدا 38 و لە سۆرانیش لە 23 بەش 20 بەشیان بە نایاسایی دانراون کە ئەکاتە لە سەدا 87. کەواتە هیچ زانکۆیەکمان بە سەلامەت هیچ زانکۆیەکمان نییە لە هەرێمی کوردستانە کە ڕێژەیەکی 30% بەرەو سەری سەرۆک بەشەکان و بەرپرسی با بڵێن بەش و لقەکان لە زانکۆکە ئەم داتایانە هەمووی بە بەڵگەوە لە ئەم داتایە بە بەڵگەوە لە ساڵی 2018 بۆ 19 ئینستیتوتی پەی تەسلیمی دکتۆر یوسف گۆران سەرۆکی با بڵێن وەزیری خوێندنی باڵای ئەکا بە داتا بە ڕقم بە تا ئێستاش هەر بەردەوام بەڵێ ماوە زۆر باشە کاتمان زۆر نەماوە با بێنە سەر کێشەی خوێندکاران ئەبینین کە هەموو ساڵە لە سەرەتای خوێندنەوەی زانکۆ پەیمانگاکانە خوێندکاران کێشەی بەشەناوخۆییان هەیە بەڵێ وایە. ئایا پێ ئەکچێت یاخود دەکرێت ئەمساڵیش هەمان کێشە دووبارە بێگومان بێتەوە هەیە ئەبینین کە بێگومان شوێنی هەیە. خەویان نییە ئەبینین کە دوانزە نەفەرەکەنە ژوورێکەوە ئەبینین نەوتیان یانی گەرما و ساردکەرەوەیان نییە ئەم دەرماڵەش کێشانە هەر نییە. بەردەوام ئەبن؟ بەڵێ بێگومان وایە بێگومان بەردەوام ئەبێ هەتا ئەو دەقەی داهاتی زانکۆکان بگەڕێتەوە بۆ وەزارەت و وەزارەت بیداتەوە بە حکومەت و دواتر لە حکومەتەوە پارەکە دابەزێتەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا و دواتر دابەشبێتەوە بەسەر بەشەکانا بێگومان بە کێشەکان بەردەوام ئەبن چونکە خوێندن ئەبێ لامەرکەزیەتی هەبێ یانی لە هەموو جیهانا ئەو شوێنەی کە شوێنێکی لاوازە زانکۆیەکی تیا ئەکەنەوە بۆی بەهێز بێ بۆ ئەوەی دەستی کار لەگەڵ زانکۆیا گرێ بدەن لای ئێمە دەستی کار و زانکۆ دوانێکی زۆر لێ دابڕاون و و بێگومان بە کێشەکان بەردەوام ببن بێگومان ئەم ساڵ کێشەی داخلی زیاتر ئەبێت ئەمەش دووبارە هەر پەیوەندی بەو گەندەڵیەوە هەیە بەڵێ کە لە پەیوەندی بەو سەرۆکایەتی زانکۆ گەندەڵیەوە دەست پێ هەیە ئەکات کە ئەبێ وەزیر شەڕی بودجەی وەزارەتەکەی بکا ئەبێ سەرۆکی بەشەکان، بۆ نمونە بەشێکی وەکو طب عام ئەگەر 25 تەلەبەی لە ساڵانی پێشووە وەرگرتبێ، هەر تەلەبەی ساڵی دە ملیۆنی لێ وەرگرتبێ، باشە کە بۆ چوار قۆناغ شەش قۆناغ تەقریبی 150 ملیۆنی ساڵانە وەرئەگرێ ئەگەر شەش قۆناغەکەیکی دە تەلەبەی هەبێ یەکی 25 تەلەبەی هەبێ باشە ئەم 150 ملیۆنە ئەگەر بە سیستەمێک ڕێک بخرێ بۆ بۆ کۆلێژی پزیشکی بەس سلێمانی با بڵێین ئەوە ئەوە بێگومان بەلەوەی هەموو کێشەکانی کۆلێژی پزیشکی بێ چارەسەر ئەکرێ و ئەو بەشانەی کە بە پارالێڵ ئەگەر بە پارالێڵ هەر بەشێک لە لە. ئەوانەی کە پارالێڵیان هەیە نیسبەیەکی تەرخان بکرێتەوە بۆ چارەسەرکردنی کێشەی بەشەکانیان بە بەشە ناوخۆیەکانەوە هەمووی چارەسەرەکرێ بەڵام وادەم بیر لەمە نەکراوەتەوە وادەم دەست خراوەتە قوڕگی تەلەبە تەنانەت بۆ وەرگرتنی شەهادەیەک ئەبێ 50 هەزاری لێ وەربگرن بۆ وەرگرتنەوەی نمرەکەی ئەبێ 20 هەزاری لێ وەربگرن. ئەی بڕینی دەرماڵەکەی چیە؟ زانین کە لە ئەوە ساڵانی دەرماڵە هەر ڕابردوو تەلەبە ئیسە بێ ئەمەل بووە لێی. ئەمساڵیش هەر نادرێتەوە؟ هەر نادرێتەوە ئەزانین کە تا مووچە ئێستا باش بە هیچ بووە. شێوەیەک نەخێر هەندێک لە ئەندام پەڕلەمانەکان بەدواداچوونیان بۆ کردووە وەکو کاک عومەر گوڵپی و هەندێک کەس بەڵام تا ئێستا هیچ سابت نەکراوە و بڕیاری گەڕانەوەشی نەدراوە. غەیری ئەوە ملیارێک و 200 ملیۆنیان لە زانکۆی سلێمانیە لە تەلەبە سەند بە ناوی 100 هەزار بۆ خزمەتگوزاری داخلییەکان بەردێکیان پێ نەخستە سەر بەردێ لێیان دزین بردیانەوە بۆ حکومەت حکومەتیش هەر دزی دیسانەوە کەس نازانێت چی لێ هاو لە کاتێکا قەرار بوو چی لێ بکرێت قەرار بوو 33% بدرێتەوە بۆ چارەسەرکردنی کێشەی داخلیەکان 33% بدرێتەوە بۆ چارەسەرکردنی بۆ ئەو پێداویستیانەی کە زان بەشەکەی خۆی پێویستی پێیەتی و 33% بگەڕێتەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا بەڵام بەداخەوە هەمووی ڕۆی کەس نەیزانی چی لێ هاو نە بە سیستەم بوو نە بە هیچ لە زانکۆی سلێمانی لێیان وەرگرتن لە زانکۆی سۆران وەریان نەگرت کە یاساش بوو. کاک سروە تازەترین قسە کە لەسەر زانکۆ و پەیمانگاکان بکرێ ئەوەی وەزیری خوێندنی باڵای چەند ڕۆژی ڕابردووە ئاماژەی پێکرد کە وتی زانکۆ حکومییەکان بارگرانین بەسەر حکوومەتەوە ئێوە وەکو ناوەندی ڕێکخراوی قوتابیانی کوردستان شیکردنەوەتان چییە بۆ ئەم قسەیە ئایا بوونەتە بارگرانی زانکۆ و پەیمانگاکان؟ بەپێی ئەو یاسایەی کە حکومەتی عێراقی دەریکردووە خوێندن بێ بەرامبەرە و دابینکردنی شوێن بۆ خوێندکار بێ بەرامبەرە. خوێندن لە هەموو وڵاتێکە مافێکی سەرەتاییە وەک هەناسەدانی ئینسان. کەس ناتوانێت هەناسەدان لێ زەوت بکا و کەسیش نابێ بتوانێت خوێندن لێ زەوت بکا. کاتێک تۆ بە حەق و مافی خۆت خوێندن تێ ئەپەڕێنی، ئەڕۆیتە زانکۆ، زانکۆ تێ ئەپەڕێنی، کەس ناتوانێت لێ زەوت بکا. ئەمە بێ پلانی خۆیانە. ئەمە بێ پلانییە. شیکردنەوە هەڵناگرێ. پەرەدانە بە زانکۆی ئەهلی. تۆ زانکۆی ئەهلی هی کێیە؟ هی هەر بەرپرسەکانی ئەو وڵاتەیە. زانکۆی ئەهلی زیاد دەکەن حکومی کەم ئەکەنەوە. بۆ نمونە کورسی پارالێڵ لە زانکۆ حکومیەکانە زیاد دەکەن کورسی ئەهلی کورسی ئاسایی کەم ئەکەنەوە. نەخێر ئەوە تقریبی دوو ڕۆژە وەزیری خوێندنی باڵا خۆی خەریکی ڕوونکردنەوەی بۆ قسەکەی خۆی کە زانێتی هەڵەیە. بڕۆ سەیری هەر فەیسبوک وینەکەی بکە دوو ڕۆژە بەردەوام پیاوە بەڕێزە پۆست لەسەر ئەم قسەی خۆی ئەکا. ئێمە پێشەوەی جوابی بینەوە خۆی جوابی خۆی داتەوە بەردەوام. نا ئەوە ئەسڵەن زانکۆی حکومی ئەبێ ببێتە زانکۆیەک کە دەستی کار لە ناو کۆمەڵگای زیاد بکا و توێژینەوەکانی ئەبێ لە خزمەتی چارەسەرکردنی کێشەکانی کۆمەڵگا بن و یەک قسەی کۆتایی کە ئەمەوێ بیڵێم ئەوەیە دەبێ زانکۆ چارەسەری گرفتەکانی کۆمەڵگە بکا نەک ببێتە گرفتێک بۆ کۆمەڵگا لە هەموو جیهانا توێژینەوەکانی زانکۆ بۆ لەسەر چارەسەری گرفتەکانی کۆمەڵگەن بۆ نمونە کێشەی ئابووری هەیە بەشی ئابووری بەحسەکانی لەسەر کێشە ئابووریەکانە کێشەی سیاسی هەیە بەشی سیاسە لەسەر ئەوەیە و ئەمەوێ بڵێم کە پێویستە بە خۆمان ئەچینەوە بە تەواوی هەتا تەواو نەڕماوە چونکە لە ئێستایا زانکۆ مەعمەلێکی دەرکردنی شەهادەیە نەک زیاتر و ئاستی زانستی وەک ئەبینین لە لە ڕێنجەکانی جیهانا زانکۆکانمان لە شەش هەزارەم و حەو هەزارەمی جیهانان و حسابیان بۆ ناکرێت لە دەرەوەی وڵات شەهادەکانمان بە ئومێدی ئەوەی بەخۆدا بچینەوە و بتوانین چارەسەری گرفتەکان بکەین. زۆر سپاس بۆ بەڕێز کاک سەروەر سلێمان بەرپرسی ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان سپاس بۆ ئەم دەرفەتە بێنەربوو. زۆر سپاس بۆ ئێوەش. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست پرۆگرامی ئەمڕۆمان بە کۆتا گەیشت بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. لە بەرنمەیەکی تری تایبەت بە نوێنەری تۆ هاتوومەتەوە خزمەتم.